بەناوی خوای بەخشندە و میهرەبان سڵاوتان لێبێت بینەرانی ئازیز خۆشحاڵین جارێکی دیکە لە بەرنمەیەکی نوێی پەیامی ڕۆژ هاتینەوە خزمەتان بە یارمەتی هاوکارانمان ئەمڕۆژ کۆمەڵێک بڕگە و بابەت و زانیاریتان پێشکەش دەکەین کە دەخوازین سەرجەمیان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز بێت. ئازان لە تەوەری یەکەین بەرنامەکەماندا باس لە مەترسیەکانی بەرزە پاڵەپستۆی خوێن دەکەین زانین بەرزبوونەوەی پاڵەپەستۆی خوێن چ بە چ هۆکارێک دروست دەبێت و ئایا چارەسەرەکانی چین و چۆن خۆمان پارێزین لەو نەخۆشیە کە زۆر جار مەترسی ئەوەی هەیە بێتە هۆکاری جەڵدە و زۆر جار نیشانەکانی دەرناکەون بەڵام زانین پاراستنەکان چین و خۆپارازیەکان چین و چۆن بتوانین ئەو نەخۆشیە دووچارمان نەبێت و نەبێتە نەخۆشیێکی درێژخایەن. لەگەڵیشیدا بابەتێکی دیکەمان هەیە کە ماوەی چەند ڕۆژێکە ناڕەزایی مامۆستایانی وانەبێژ لە سەیسادق سەری هەڵدا و نەچوونەتە هۆڵەکانی خوێندن و بایکۆتی خوێندن و وانەوتنەوەیان کردووە کۆمەڵێک داواکارییان هەیە بزانین داواکاریەکانیان چین و نزیکەی 400 مامۆستای وانەبێژ لە سنووری سەیسادقا هەن بزانین داواکاریەکانیان چن و ئایا بەردەوام دەبن لە بایکۆت و گردبوونەوەکانیان وەروەها بابەتێکی دیکەمان هەیە کە باسکردنە لە هۆکارەکانی زۆربوونی حاڵەتی خۆکوشتن دەبینین لە هەرێمی کوردستان بەگشتی لە جیهاندا ئەم حاڵەتە بوونی هەیە بەڵام لە هەرێمی کوردستاندا ماوەی چەند ساڵێکە ئەم حاڵەتانە ڕووی لە زیادبوون کردووە بزانین هۆکارەکان چین ئایا هۆکاری ئابووری و دەروونی و هۆکاری سیاسی و چەند هۆکارێکی دیکە تا چەند پەیوەندی بەوە هەیە کە خۆکوشتن ڕوو لە زیادبوون بکە و چارەسەرەکان چین و لایەنە پەیوەندیدارەکان چۆن کاریان لەسەرەوە کردووە کە ڕێگر بن لەم جۆرە حاڵەتانە. لەگەڵیشیدا کۆمەڵێک ڤیتی و زانیاری دیکەمان بۆ ئامادە کردوون. دەستپێک دەچین لای کەشوهەوا بزانین گۆڕانکاریە کەشوهەوایەکان چین پێکەوە بینەری دەبین. بەڵازان لە تەوەر یەکەمی بەرنامەی ئەمڕۆماندا باس لە بەرزبوونەوەی پەستانی خوێن دەکەین زانین هۆکارەکانی بەرزبوونی پەستانی خوێن چین و نیشانەکانی چین و چۆن چارەسەری ئەم جۆرە نەخۆشیە دەکرێت و نەبێتە نەخۆشیێکی درێژخایەن بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئارام خەسرەو حامد پسپۆری خۆپاراستنی تەندروستی لە هەڵەبجەوە لەگەڵمانە کاک دکتۆر سڵاوی خوا لێبێت و سپاس بۆ ئەم دەرفەتە. سڵاوی خوای گەورە لە بەڕێزتان و سەرجەم بینەران و بیسەرانی خۆشەویست. زۆر سپاس. کاک دکتۆر گەر بۆمان باس بکەی بەرزی پەستانی خوێن واتای چی دەگەیەنێت و چۆن ئەم حاڵەتە دروست دەبێت؟ بەڵێ بە ناوی خوای بەخشندە مێرەبان. دیارە بەرزی پەستانی خوێن یا فشاری خوێن بریتییە لە بەرزبوونەوەی فشار لەسەر دیواری بۆرییەکانی خوێن یا بۆریچەکانی خوێن، سەرجەم ئەو بۆریانەی خوێن، دەمارانەی خوێن کە تەنانەت بۆریچەکانی خوێن کە خوێن ئەگەین بە سەرجەم جسم و پاشان هەتاوەکو خوێن ئەگەین بە خودی دڵ خۆی. هەر کاتێک هەر تەسک بوونەوەیەک، هەر ناڕێکیەک، هەر بەرتەسک بوونەوەیەک لە سەرجەم بۆریەکانی خوێنا دروست بوو ئەو کاتە بە بەرزی فشاری خوێن لە کەسەکە دروست ئەبێ کە مەرجیش نیە نیشانەکانی دەرکەوێ. واتە چی نیشانەکانی دەرناکەوێت؟ ئایا حاڵەتی نیشانەی دیکەی هەیە کە دەربکەوێت و بە خێرایی چارەسەری ئەو نەخۆشیە بکرێت؟ بەڵێ بەو پێی بەرزی. فشاری خوێن یا با بڵێن زەخت پاڵەپەستۆی خوێن لە عالەما ئێستا بەوە ناسراوە کە نەخۆشیەکی درێژخایەنی با بڵێن کوژەرێکی بێدەنگە. نیشانەکانی کە دیار نین ئەو کاتە هەندێک کات نیشانەکانی دیارن لەوانە مەسەلەن بوونی سەرێشێک یا سەرگێژبوون دڵ تێگەڵاتن هەندێک جار ڕشانەوە زۆر بە دەگمەن نیشانەکانی دەرەکەون کە مادام نیشانەکانی دیار نیە بە نەخۆشیەکی درێژخایەنی کوژەری بێدەنگ ناو ئەبرێ زۆر جار کە لەبەرەوەی کە نیشانەکان دیار نین کەسی با بڵێین نەخۆش هەستی پێ ناکات درەنگ خەمی خۆی ئەخوا نەخۆشیەکە ئێستا لە عالەما زیاتر لە ملیارێک خەڵک گیرۆدەی بووە و ڕۆژ لە دوای ڕۆژ ڕوو لە زیاوبوونە، پێویستە ئێمە وەکو هاوڵاتیانی خۆشەویستی خۆمان ئاگادار بکەینەوە کە زیاتر هۆشیاریان هەبێت کە بەردەوام ساڵانە چێکی فشاری خوێنی خۆیان بکەن تاوەکو بەدوور بن لەو نەخۆشیە. کاک دکتۆر تەمەن لێرەدا دیاریکراوە بۆ ئەم جۆرە نەخۆشیە واتە زیاتر تەمەنێک دیاری دەکرێت یاخود لە بۆ هەموو تەمەنێک گونجاوە و دەبێت کە ئەو کەسە تووشی ببێت؟ تەمەن کاریگەریە بێ بەڵێ بە تەئکید تاوەکو تەمەن بەرەو سەرەوە بڕوا ئەکرێ فشاری خوێن زیاتر بێ بە تایبەتی ئەوانەی کە تەمەنیان لە سەروی 55 ساڵەوەیە موعەڕەزن زیاتر بۆ بەرزبوونەوەی پاڵەپەستۆی خوێنیان هەتاوەکو تەمەن کەمتر بێ بە تایبەتی لە خانمانا کەمترە بەڵام ڕێژەکە فەرق ناخا وەکو بەرزبوونەوەی فشاری خوێنیان ئەو پەڕی دەرەجەیەک فەرقەکە لە ڕووی نۆرمەڵ و ڕێنجی زەختەکەوە کە ئەویش بریتیە لە بڵێن کە هەندێک سەرچاوەی ئەمریکی با بڵێن قوتابخانە ئەمریکان ئەڵێن سێنزە بە نۆ بێ بۆ قوتابخانە ئەمریکان و قوتابخانە ئەوروپیەکانیش ئەڵێن 14 بە نۆش بێ لەوە بەرەو سەرتر بە زەخت ئەژمارە کرێ بۆیە خودی تەمەن کاریگەریی ڕاستەوانەیە لەسەر فشاری خوێن بەو پێی کە دەمارەکانی خوێن با بڵێن بۆریەکانی خوێن بە پێی تەمەن وردە وردە کە تەمەن بەرەو سەرەوە ڕوا تەسکەبنەوە. کاک دکتۆر هۆکارەکان چین بە گشتی وەک دەوترێت کە پێشتر ئاماژەو پێکرد نیشانەی دەرناکەوێت بەڵام هۆکارەکان چین کە کەسێک تووشی ئەم جۆرە نەخۆشیە ببێت؟ بەڵێ ئێستا لە عالەما وەکو دیراسە کراوە 75% تاوەکو 85 هۆکارەکانی نەزانراوە یانی نازانی کە بیخەیتە سەر شتێک کە بڵێی بەڵێ کۆمەڵێ هۆکار هەیە کە ئەمانە ستانداردن کە کاریگەری ڕاستەوانەی هەیە لەسەر فشاری خوێن ئەوانەش کە جەنابت باست کرد بوونی خودی تەمەن خۆیەتی ویراسەیە بۆ ماوە، جێنەتیک، و پاشان کێشانی جگەرە، کێشانی مەوادی کحولی و پاشان وەرزش نەکردن با بڵێین کەم جوڵەیی ئەمانە هەموویان هۆکارن بوونی کێش زیادی قەڵەوی کۆمەڵێ هۆکاری تر تەنانەت هەندێک جار غودەکانیش ئەمانە بە کۆمەڵێ هۆکاری ستاندارد دانرێن لە نەخۆشی با بڵێین درێژخایەنی فشاری خوێنە بەڵام زۆربەی کات نەخۆشیەکە وەک باسمان کرد دیار نیە ماکەکانی ئەکرێ کەسێک هیچ ماکیشی نەبێ بەڵام کاتێک کە ئەچێ بۆ نمونە بۆ نەشتەرگەریەک بۆ هەر حاڵەتێکی تر بۆ پشکنینێکی چاو تەماشاکەی دوایەوە کە چەکی فشاری خوێنی بۆ کرێ سەرێکێک فشاری خوێنی بەرز ئەو کاتە دکتۆرەکە بڕیار ئەدا دوای چەند جارێکیش کە سابت دەبێ بەڵێ ئەم نەخۆشە فشاری خوێنی هەیە. کاک دکتۆر قەڵەوی تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم نەخۆشیە زۆر جار ئەوانەی کە قەڵەون یاخود وەزنێکی زیاتریان هەیە زیاتر معارزن بۆ ئەم جۆرە نەخۆشیە؟ بە دڵنیایی قەڵەوی کاریگەریەکی ئاشکرای هەیە لەسەر فشاری خوێن بەو پێی کە کەسەکە وەزنی قورس ئەبێ با بڵێن دیواری بۆریەکانی خوێنی تەسکتر ئەبنەوە کەمتر مەوادی چەوری تایە ئەنیشێ کەمتر توانای جوڵەی هەیە ئەو کاتە سوڕی خوێنی با بڵێن circulation ی هێواشە بێتەوە خاوە بێتەوە ئەگەری زۆربەی زۆر جار ئەو کاتە ئەو کەسانی کە زەختیان بەرزە فشاریان هەیە ئەوانن کە کێشیان لە سەرووی کێشی نۆرمەڵەوەیە، بۆیە خودی قەڵەوی، بەرزبوونەوەی چەورییەکانی خوێن تێکڕا کاریگەری ڕاستەوانەیە لەسەر فشاری خوێن. لە خانمانا ئایا دروست دەبێت بەهۆی دووگیانیەوە تووشی ئەم حاڵەتە ببن و ببێتە نەخۆشیەکی درێژخایەن بۆیان؟ فشاری خوێن لە خانمانا بە نەخۆشیەک نەخۆشی فشاری خوێن دانانرێ بە حاڵەتی نۆرمەڵی مەعلومە تا سێ مانگی یەکەم زۆر کێشیان نابێت لە دوای سێ مانگی یەکەمەوە پزیشکی خۆی ئەو خانمە دووگیانە چێکی فشاری خوێنی بۆکە هەفتانە مانگانە بۆ یەکە زیاتر لە دوای شەش مانگیەوە ئەخرێنە ژێر لێکۆڵینەوە ئەگەر هاتوو خانمێکی دووگیان لە دوای شەش مانگیەوە سێ مانگی ئەخیر تووشی فشاری خوێن بوو بەرز بووە لە حەدی نۆرمەڵ ئەوە ناو ئەبرێ بە فشاری خوێنی دووگیانی، دوای حەملەکەی وردە وردە ئۆتۆماتیکی ئەگەڕێتەوە دۆخی ئاسایی خۆی، بەڵام گەر هاتوو هەر لەگەڵ حەملەکە فشاری خوێنی بوو یا لە دوای حەملەکەیشەوە با بڵێین فشاری خوێنەکەی بەرز بوو کەواتە ئەوە پێشتر تووش بووە بە یەکێک لە هۆکارەکان. کاک دکتۆر خواردن و خۆراک تا چەند پەیوەندی بە دروستبوونی بەرزی پەستانی خوێنەوە هەیە؟ بە دڵنیایی کاریگەریەکی ڕاستەوانەی هەیە، خودی خواردن و خواردنەوەکان کاریگەریەکی ڕاستەوانەی لە عالەمی ئێستا بە تایبەتی کە ئێستا fast food زۆر بووە، خواردنی خێرا زۆر بووە، با بڵێین خواردنە لە قوتوو نراوەکان، خواردنی سوورەوکراو، خواردنی ئەو خواردنانەی کە خوێیان زۆرە، ئەو خواردنانەی کە با بڵێین شیرینیان زۆر تیایە، تاقێکی زۆریان تیایە، ئەمانە هەر یەکی لەمانە کاریگەری ڕاستەوانەیان لەسەر بەرزبوونەوەی فشاری خوێن، چونکە بوونی خوێ بەڕاستی خواردنەوەی بڕێکی خوێ خوێ ئێمە زۆر جار ڕەنگە حساب بکەین وەکو ڕەگەزی خوێ وابزانین کە بیکەین بە خەیارێکەوە شتێکەوە نەخێر تۆ لە چێژ لێنانا هەر خوێ بەکارێنی لە نانا خوێ بەکارێنی لە ئیشی هەویرا خوێ بەکارێنی لە قوتونراوەکانە لە ئەو خواردنانەی کە سوور ئەکرێنەوە سەرجەم fast food ەکان ئەمانە هەموو خوێیان تێکرێ بۆی کە بمێنێتەوە وەکو مەوادێکی حافزە کەواتە ئێمە بڕ ڕۆژانە بە خۆمان نازانین ئۆتۆماتیکی بڕێکی زۆر لە خوێ بەکارێنین کە ستانداردی تەندروستی ئەوەیە کە ئێمە یەک کەوچکە چا زیاتر ڕۆژانە خوێ بەکارنێن کە ڕەنگە بەس تەنها لە نان و چێشتەکەمانا پێویست بێ بۆیە بەخۆمان نازانین ئەو خواردنانەی کە بەکاریان ئەنێین ڕاستەوانە کاریگەریەکی باشیان ئەبێت لەسەر بەرزبوونەی فشاری خوێنی خۆمان بەتایبەتی ئەوانەی کە دارای چەوریەکی زۆر زۆرن لە نمونەی ئەو خواردنانەی کە باسمان کردن پێویستە ئێمە بەدوور بین لێیان. کاک دکتۆر دەمەوێت بە دیاریکراوی بزانم هۆکار چییە یاخود بە چ حاڵەتێکی بەرزبوونەوەی پەستانی خوێن دەبێتە هۆکاری دروستبوونی جەڵدە؟ لە جەستەی مرۆڤدا. بەڵێ ڕەنگە بە تەئکیدی نەزانین یانی با بڵێین هێشتا ستاندارد نەکرابێ valid نەبووە نەچەسپیوە کە وەکو باسمان کرد بەو پێیە کە 75% هەندێ سەرچاوە ئەڵێن تا 90% یش هۆکارەکانی بەرزی فشاری خوێن نادیارن لە عالەما ڕاستە زیاد لە ملیارێک خەڵک تووش بووە بەڵام بەردەوام لە دەراسەوەن کە هۆکارەکان بدۆزرێنەوە ئەوەی کە سابت بووە وەکو ئەو هۆکارانەی کە باسمان کرد کەم جوڵەییە، نەجوڵانە، وەرزش نەکردنە، کێشی زیادە، قەڵەوییە، خواردنەوەی جگەرە کێشانە بەتایبەتی نێرگەلە کە لە جگەرە خراپترە وە پاشان خواردنەوەی مەی و کحولیەکان و خواردنەوە حازرەکان لە قوتونراوەکان هەتا دوایی بەڵام بیرمان نەچێ کۆمەڵی حاڵەتی دەروونی عاتیفی هەیە کە زۆر زۆر کاریگەری هەیە وەکو سترێسی ئەم ڕۆژگارە بەتایبەتی زەختی گەنجەکان کە پەیوەندی بە تەمەنەوە نیە زۆرجار پەیوەندی بە سترێسی خۆیانەوە هەیە کە جەنابت باسی جەڵدە ئەکەی ئەو کاتە تەماشاکەی بوونی سترێس بوونی قەلەقێکی زۆر یا هەندێ جار بوونی مانووبوونێکی زۆر زۆر لە حەد بەدەر ئیجادێکی زۆر تێکۆشان ئەمانە ئەبنە مایەی بەڕاستی دروستبوونی جەڵدە خاڵێکی تر کە زۆر زەرورە هاوڵاتیانی خۆشەویست بیزانن با بڵێن خەوی ڕێکنەخراو با بڵێن ها سیستەماتیکی خەو کاتێک کە تێگەچێ هاوڵاتیان پێویستە ڕۆژانە ئاگایان لە تەنزیماتی خەوی خۆیان بێ بەو پێیە کە لە چوار سەعات کەمتر نەبێت بۆ هەشت سەعات خەوی پێویست پێویستە خەو بکەن و لە کاتی خۆیان خەو بکەن کاتێک کە خەوی ئینسانەکان تێگەچێ مونەزەم نابێ ڕێک ناخرێ باڵانس تێگەچێ یەکێکە لەو هۆکارانەی کە ئەگەری تووشبوون بە جەڵدەی دڵ و هەتا جەڵدەی مێشک و سستبوونی گورچیلەکانیش تەنانەت. کاک دکتۆر ئەمەی کە باسمان کرد بەرزبوونەوەی پەستانی خوێنە ئەی نزمبوونەوەکە چۆن دروست دەبێت و هۆکارەکانی چین؟ کاتێک کە لە حاڵەتێکا دەوترێت بۆ نمونە بە زمانی خۆمان دەڵێت زەختی دابەزیوە ئەمە چۆن دروست دەبێت؟ بەڵێ دیارە ئێمە کە باسی بەرزبوونەوەی فشاری خوێن دەکەین ئەو کاتە کەسێک لە حاڵەتی ئاساییا فشاری خوێنی بۆ بگیرێ ئەویش چەند جارێک نەک لە کاتی مانووبوونا یا وەرزشکردنا ئۆتۆماتیکی فشاری خوێن سەرەکەوێت لێدانی دڵ زیاکە بەڵام کاتێک کە ئیسراحەت بێ ڕێسی تەواو بێ دوای پێنج دەقە دوای چارەکێک ئیسراحەتی کردبێ با بڵێین نانێکی ئەوەی نەخواردبێ خێرا نانێکی قورس یا تازە لە خەوەڵساوی فشاری خوێنی بۆ بگرین هەتا دوایی دوای دوو سێ جار دوای چەند مانگێک کە ئێمە چێکی زەختی بۆ ئەکەین ئەو کاتە بڕیار کە زەختی بەرزە چ کاتێ ئێمە ئەڵێن کە فشاری کەسەکە نزمە ئەو کاتانەی کە کەسەکە تەماشاکەی فشاری خوێنی لە خوار با بڵین دە بە شەش نۆ بە شەش هەندێک جار یە بۆ هەشت بە چوار ئەمانە بە تایبەتی زۆر جار بەرەو بورانەوە و سەرگێژ خواردن و ڕشانەوە و دڵتێگەڵاتن و چاوی لێڵ ئەبێ ئەمانە کۆمەڵێ ماکی تری ئەبێ نیشانەی تری ئەبێ ساینوسپمی ئەبێ کەسەکە پێوە دیارە کە ڕەنگی با بڵێن زەردباوە بێ هەستی پێکێ کە بەرەوە ڕوا کە خوێن بەرەو پەلەکانی سەرەوە و مێشکی ناڕوا هەستی پێکرێ بەس تەنا تەنان بەبینینیش دوای کە چێکی زەختی بۆکرێ کە لە خوار حاڵەتی normal ی ئاسایی و normal range ەکە کە باسمان کرد دوانزە بە هەشت یا با بڵێن سێنزە بە نۆ تەماشاکەی بەرەو خوارەوەیە تەنان حاڵ ئەگاتە حاڵەتی بورانەوە لەوش خۆچوون. کاک دکتۆر کامیان مەترسیدارترە و بۆچی ئەگەر ئەویان مەترسیدار بێت؟ بەڵێ هەردووکیان مەترسیدارن ئەوەی کە زۆر جار ئێمە حساب ئەکەین ئەڵێن تەنان زەختی بەرز بێ زوو فریای ئەکەوین کابرا ئەڕوا خێرا با بڵێن ڕووبە هەنارێک ئەخوا کە ئەمە خۆی بۆ خۆی دیاردەیەکی هەڵەیە نابێ وەک وایە سارە لە ئەسنای سورعەتێکی زۆرا بە سورعەت ئستۆپ بگرێ ئەبێ وردە وردە ئێمە چێکی ئەو دوای چێکی ئەو زەختە محاوەلە بکەین زەختەکە ئاسایی بکەینەوە بە هەمان شێوە فشاری خوێنیش کە دائەبەزێ زۆر بە ناڕەحەتتر ئێمە ئەتوانین سەری بخەینەوە. دیسان پێویست ناکا محاوەلە بکەین خێرا ماساوێکی سوێر و کۆمەڵی شتی بێنێ. وردە وردە لە ڕێگەی ئیسراحەتەوە، لە ڕێگەی شلەمەنیەوە، لە ڕێگەی بەرزکردنەوەی پەلەکانی خوارەوە تاوەکو ئاستەنگی خوێن بەرەو سەرەوە بڕواتەوە و تەوازن و هاوسەنگی کلوکۆزی مێشک بگەڕێتەوە دۆخی ئاسایی خۆی کە بزانین ئەم کەسە بۆ نموونە مانوو بووە، ئیشێکی کردووە، لە حەد بەدەر خۆی هیلاک کردووە، لە شوێنێکی گەرمایە، بزانین هۆکارەکان چیە، ڕێگری لە هۆکارەکان بکەین بیخەینە شوێنێکی هادیەوە لەسەرخۆ وردە وردە کۆمەڵێ موهەدی و با بڵێین هێورکەرەوە و ئەو خواردنانەی بێنە کە کلوکۆزی دەماغ زیاد دەکەن زۆر بە خێرایی مەسەلەن تاوەکو کەسەکە دۆخی ئاسایی فشاری خوێنی ئەگاتەوە حاڵەتی ئاسایی ئەگینا زۆر جار حاڵەتی دابەزینی فشاری خوێن لە بەرزبوونەی فشاری خوێنەکە خەتەرترە وەکو ڕیسک. زۆر باشە کاک دکتۆر زۆر جار لە زمانی خۆماندا دەوترێت بۆ منە کەسێک نەخۆشی هەیە زەخت و شەکرە دەبێتە تەنیشتی یەک بۆ کەسێک زۆر جار ئایا ئەم دوو نەخۆشیە پەیوەندیان بە یەکەوە هەیە واتە زۆر جار دەبینی کەسێک کە شەکرەی هەبێت لەگەڵیشیدا ئەم زەخت و بەرزبوونی پەستانی خوێنەی هەیە لەگەڵیا. بە دڵنیایی کاتێک کە حاڵەتی شەکرە با بڵێین چارەسەر ناکرێت یا کۆنترۆڵ ناکرێت دڵنیا بین لەوەی کە سەرەکێشە بۆ زەختە فشاری خوێن بەرز دەبێتەوە چونکە بوونی شەکرە کە تێکچوونی نیزامی هۆرمۆنەکانە بە دڵنیایی تەئسیر ئەکاتە سەر دیسانەوە نیزامی هۆرمۆنەکان لە جسما لە ئەدرینالینا لە غودەی کوزەری کە گورچیلە دەریەکا هەتا غودەکان کە نیزامی سیستمی هۆرمۆنەکان تێکچوون بە تەئکید کەسەکە بەرەو تەسک بوونەوەی دەمارەکانی خوێنێ ڕوا بۆریەکانی خوێنێ ڕوا تەماشاکەی دوای ماوەیەک ئەگەری زۆرە معەڕەزە کە کەیسی شەکرەیش بەرەو کەیسی زەخت بڕوا بۆیە چۆن ئەڵێی دوو نەخۆشی هاوئاوازن ئەگەر دروست بێ. کاک دکتۆر ئەگەر لە ماڵەوە کەسێک ئەندامێکی خێزانەکەمان تووشی دەبینین حاڵەتی بەرزبوونەوەی پەستانی خوێن بووە ئایا لە ماڵەوە دەبێ چی بکرێت واتە ئەو هەنگاوانە چین کە پێویستە بۆی جێبەجێ بکرێت؟ بەڵێ ئێمە زۆر جار چۆن بزانین کەسێکمان تووشی بەرزبوونەی فشاری خوێن بووە هەست دەکەی کە کەسەکە بێتاقەتە هەندێ جار عەسەبی ئەبێ با بڵێین ڕەنگی سوور ئەبێتەوە بە چاویا زۆر جار هەستی پێ ئەکەی ئەگەر تۆزێ زیاتر بڵێین تەرکیز بکەین یا تەماشاکەی نانی پێ ناخورێ ئارەق کردنەوەی ئەبێ تەنگە نەفەسی بۆ دروست ئەبێ مەزاجی نامێنێ ئەمانە هەمووی ئاماژەی ئەوە دن کە ئەم کەسە زەختی بەرز بۆتەوە چی بکەین باشترین شت ئەوەی کە ئێمە گەر هەبوو لە ماڵەوە چێکێکی زەختەکەی بکەین ئەو کاتە کە بزانین ئایا زەختەکەی لە سەرووی ئەو نۆرمەڵەوەی کە باسمان کرد مەسەن بۆ نموونە ئایا زەختەکەی لە سەرووی 14 بەنەوە یا سێنزە بەنەوە ئەو کاتە ئێمە بڕیار بین ئایا بەرز بۆتەوە یان نزم بۆتەوە بە هەردوو حاڵەتەکە باشترین شت ئەوەی کە ئێمە خێرا بیگەینە نزیکترین خەستەخانە بنکەی تەندروستی تاوەکو ئیشی پێویستی بۆ بکرێ چون گەر بێت و لە بڵێن ساعاتی یەکەم ئەو کەسە فریای پزیشک بکەوێت بە تەئکید ئەو کاتە زۆر زۆر ئاسان کۆنترۆڵ دەکرێت تاوەکو کە دوایی خوانەکە بگاتە حاڵەتی جەڵدە و بەرەو ڕیسک بڕوا. زۆر باشە کاک دکتۆر دەبینین لە ماڵەوە زۆر جار ئەو نەخۆشانەی کە بەرزی پەستانی خوێنیان هەیە خۆیان پشکنین بۆ خۆیان دەکەن پێت وا نییە ئەمە پێویستە لە ژێر ڕێنمایی پزیشکەکاندا بێت یاخود نابێتە هۆکاری دڵەڕاوکێ و قەلەقبوونیان لەوەی کە بەردەوام زوو زوو ئەم پشکنینە بۆ خۆیان دەکەن؟ بەڵێ بە تاکید پرسیارێکی جوانە من وەکو خۆم یانێ هیچ کاتێک هی ئەوە ناکەم کە خەڵک هەموو کەسێ لە ماڵەوە زەختێک جیازێکی جیوە لە ماڵەوە دابنێ یا ئەم ئەلکترۆنیانە و چێکی زەختی خۆیان بکە هەندێ جار هەندێ جار بەڕاستی ئەمە چۆن ئەڵێ کارەساتی دروست کردووە بوونی خوێندنەوەی فشاری خوێن خۆی بۆ خۆی با بڵێن ئەکادیمیە پێویستی بە کەسێکی شارەزا هەیە کە لانی کەم پێویستی بە کارمەندێکی تەندروستی هەیە هەموو کەسێک ناتوانێت بۆ گرتنی فشاری خوێن گرتنی چێکی خوێن بەڕاستی هەرەوەنی کە بڵی دوانزە بە هەشتە تەواو چونکە ئەبێ حسابی ڕیسمی دڵی بکەین ئەبێ حسابی ئیقاعی دڵی بکەی ئەبێ کۆمەڵی حساباتی وردێک کە ڕەنگە ئێستا لەم بەرنامەی ئێمە پێویستمان بە نیو ساعت دەبێت کە باسی چێکی زەخت بکەین کە چۆن بە شێوازێکی سیستەماتیک ڕێک و پێک چونکە خودی زەخت بەڕاستی چێکی زەخت بڕیارە لەسەر مەسیر و ئەنجامی تەندروستی کەسێک کە زۆر جار تەنها بە زەختێک تۆ توانی خێرا ئەو نەخۆشە ئیحالەی دوورترین شوێن بکەیت کە تاوەکو ئیشی بۆ بکرێ بۆیە چێکی زەخت بەڕاستی لانی کەم زۆر زەرور نەبێت لە ماڵانە نەکرێت کەسێکی تەندروستی بیکا گەر هات و کردی و پاشان گرتنی زەخت لە ماڵەوە پێویستی بەوە هەیە ئێمە بزانین چۆن ئەڵێ. سیاغەی جیازەکانمان بکەینەوە، calibration ی جیازەکانمان بکەین و بزانین ئایا کێشەیان نییە، تەندروستن، ڕێکوپێک ئیشەکەن، لە کەسێکەوە بۆ کەسێکەوە ئەیگۆڕێ، نایگۆڕێ، ئایا ئەم شتە مەزبووتە؟ بۆیە زۆر جار بڕیار ئەڵێم بۆ نموونە دوانزە بە هەشتە کە تەماشاکەی فیعلەن وا نییە، خەلەل لە جیازاکە یا ئەم کەسە بۆ نموونە زەختێکی زۆر زۆر بەرزیە خێرا ئەڵەسێ خۆی تەعامولی لەگەڵ ئەکا وەکوو دکتۆرێک سەیرەکەی ئیجرائات ئەکا شتێکی سوێری ئەداتێ گەر زەختی نزم بێ شتێکی ترشی ئەیاتێ گەر زەختی بەرز بێ ئەمە خۆی بۆ خۆی زۆر ڕیسکە با بڵێن کارەسات دروستەکە بۆیە پێویستە وەکو جەنابە باست کرد ئەمە لەژێر ڕێنمایی و هۆشیاری پزیشکێکا بێ تەنها گەر بۆ یەکرێ یەک چێکی بکات و تۆماری بکات تۆمارکردن لەسەر وەرەقە بە قەڵەم بنووسرێ و پاشان لەگەڵ نەخۆشەکە بنرێ بۆ لای و دکتۆرێک کە لە سەعات چەند چێکی زەختەکەی کراوە. زۆر باشە کاک دکتۆر دەمەوێ باس لە خۆپارێزیەکان بکەین هەر لە تەمەنی گەنجیەوە تاوەکو ئەوەی ئەچێتە تەمەنی بە تەمەنەوە چۆن بتوانین خۆمان پارێزین و تووشی حاڵەتی ئەم جۆرە نەخۆشیانە نەبین؟ بەڵێ دیارە هەمیشە خۆپاراستن چۆن ئەڵی تاجی تەندروستیەکانە بەڕاستی پێویستە ئێمە بۆی کە وەکو باسمان کرد مادام فشاری خوێن زانیمان کە نەخۆشیەکی درێژخایەنی عالەمیە لە عالەمە 30% بۆ 40 خەڵک توش بووە و بەردەوام لە زیابوونە ئێمە چی بکەین بۆی کە هاوڵاتیانی خۆشەویست ئاشنا بن هۆشیار بنەوە کە توش نەبین پێش وەختە تاوەکو نەکەوینە ناو خەستخانە نەکەوینە ناو بەکارهێنانی دەرمانەکان کاریگەرترین خاڵ ئەوەیە بەدەر لەوەی کە ئەو خاڵانەی کە باسمان کرد کە هۆکارن بۆ توشبوونی فشاری بەرزبوونەوەی فشاری خوێن ئێمە لەو هۆکارانە بەدوور بین لە جگەرە کێشان لە نێرگەلە لە خواردنەوە مەشروبیەکان و پاشان لە نەجوڵان لە وەرزش نەکردن هەتاوەکو خواردنە چەوریەکان fast food ەکان سوورەوکراوەکان ئەوانەی کە مەوادی سوکەریان زۆر تیایە ئەوانەی کە خوێن هەتا دوایی لەمانە بەدوور بین و لە سترێسەکان بەتایبەتی نیگەرانی و قەلەقیەکان ئەمە خۆی بۆ خۆی کاریگەریی باشی هەیە. لەوە موهیمتر ئەوەی کە ئێمە نەمەتی حەیاتمان بگۆڕین، یانی lifestyle ی ژیانمان بگۆڕین بەوەی کە قەلەق نەبین بە مانایەک هەمیشە ساڵانە لانی کەم چێکی خۆمان بکەین، ئەگەر هاتوو لە وەختێکیشا زەختمان بەرز و نەیکەینە سترێسێک لەسەر خۆمان کە هەندێک جار هاوڵاتیان ئاوا سەیرەکەی زەختیان بەرز دەبێتەوە هەر ئەوەنەی کە ماوەتویەک لە نۆرینگەیەک پێی و زەختەکە و بەرزە ئەوە تۆ چۆن ماوی یا لای دکتۆرێکی بەڕێز تەماشاکەی بە یەک دوو جار نابێتە بڕیار لەسەر ئەم کەسە سابت بێت لەسەری کە فشاری خوێنی هەیە ئەبێ ئەم کەسە چەند جارێک فشاری خوێنی بگرێت لە چەند کاتێکی جیاوازە ئەو کاتە بڕیار بدرێت ئایا ئەم کەسە فشاری خوێنی بەرزە یا نزمە و پاشان دڵنیا بێت کە خودی ئینسان سیستمێکی ئۆتۆماتیکە یانی ئەتوانێ تەنها بە چۆن ئەڵێ ئیلقای ئیلقای دەروونی با بڵێن با بڵێن چۆن ئەڵێ تەڵقینی دەروونی خۆی وا بکا کە لە بە ڕێگای meditation کە وردە وردە فشارەکەی خوێنی دابەزێنێ سترێس بۆ خۆی دروست نەکات چونکە خودی سترێس ئیعازێکی ڕاستەوانە لە مێشکەوە لە nervous system ەوە ئەنێرێ بۆ دڵ و بۆ سەرجەم بۆرچکانی خوێن وردە وردە بەرەو contraction و بەرەو تەسک بوونەوە ئەڕۆن ڕۆژ لە دوا ڕۆژ کەسەکە بەرەو ئەوە ڕوا کە چەوری خوێن تەراکوم کا لە جسمیا لە دەمارەکانیا زەختی بەرز بێتەوە بەڵام گەر هاتوو خۆی ئارام کردەوە خۆ لەسەر خۆ بە شتێکی حاڵەتی ئاسایی وەری گرت lifestyle ی خۆی گۆڕی بۆ نمونە ئەگەر وەرزشکار نەبوو وردە وردە لەمەولا لە هەفتەیەکا دوو جار وەرزش بکا بڕوا بۆ مەلەوانی بڕوا بۆ پاسکیل سواری کەمانە کاریگەریکی زۆر زۆر باشی هەیە کەیف و سەفای خۆی فەرامۆش نەکا و ئاگاداری سیستەماتیکی ڕێکخستنی خەوی خۆی بێ کە وەکو باسمان کرد کاریگەریکی باشی بە تایبەتی خەوتن لە دوای دەی شەوەوە تاوەکو سەعات سێی بەیانی ئەمە باشترین quality خەوە کە لەو کاتانە محاولە بکا خۆی مەشغوڵ نەکا بە هیچ شتێکەوە خەوی خۆی ڕێک بخا و پاشان خۆی زۆر هیلاک نەکا بۆ نمونە بجوڵێ مەسەلەن خانمێکە لە ماڵەوە نەڵێ من هەموو ڕۆژێ زۆر ئەجوڵێم و هیلاکم و با بڵێن ئەگەر بەوە بوایە بوایە زەختم بەرز نەبوایەتەوە هیچ کاتێک ئەمانە بە وەرزش دانانرێن ئێمە باسی وەرزشێکی تەندروستی ڕێکخراوەکەین بۆیە پێویستە لانی کەم لە هەفتەیەکا نیو سەعات هەر جاری نیو سەعات سێ جار ئەم وەرزشە بکا ئەگەر مەلەوانی و پاسکیل سواریش نەکا و پاشان ئاگاداری خواردنەکانی خۆی بێ ڕۆژانە ئەو خواردنانە بخوا کە زیاتر ڕیشاڵیان تیایە کە زیاتر بڕێکی باش ئاویان تیایە کە زیاتر با بڵێین خواردنی fresh ن لە سەوزە و میوەکان هەتا دوایی و پاشان ئاگاداری سترێسی خۆی بێ هەر یەکێک لەمانە بەڕاستی کاریگەریی ڕاستەوانەیە گۆڕینی ئەم نەمەڵی حەیات ئەم lifestyle ە زامنی خۆپاراستنێتی لە بەرزبوونەوەی فشاری خوێن و نزمبوونەوەش. زۆر باشە کاک دکتۆر دوا پرسیاری خۆم ئاراستەی جەنابتان دەکەم ئەگەر زۆر بە کورتی وەڵام بدەیتەوە خواردن ئایا لە ڕێگەی خواردنەوە دەکرێت خۆمان پارێزین بوون مە زۆر جار ئەو کەسی کە تووشی حاڵەتی بەرزبوونەوەی پەستانی خوێن بووە کۆمەڵی خواردنی لێ قەدەغە دەکرێت بەڵام پێش ئەوەی کە تووشی بەرزبوونەوەی پەستانی خوێن ببێت دەکرێت کۆمەڵی خۆراک نەخوات بۆی کە تووشی ئەو حاڵەتە نەبێت؟ بەڵێ ئەچمەوە سەر پرسیارەکەی جەناب سەرتا باسی تەمەنت کرد کاتێک کە ئینسان تەمەنی ئەگاتە سەروی 40 ساڵی باش وایە ساڵانە چێکی زەختی خۆی بکە ئەوە زۆر باشە. لە سەروی 40 ساڵیەوە ئەبێ بیا بە گێڕێکی تر محاولە بکا وەکو جاران بە هەمان گێڕ خواردنە چەوریەکان خواردنە سوێریەکان نەخوا کەمی بکاتەوە وردە وردە زۆر زۆر باشە بە تایبەتی ئێواران کە جوڵە کەمە و لەسەری ئەخەوێ و پاشان پێش ئەوەی کە بگاتەوەی کە دکتۆر مەنعی سوێری و چەوری و کۆمەڵی خواردنی تر هەیە و پەنا نەباتە بەر ئەو خواردنانەی کە زۆر ترشن هەتا دوایی ئەو خواردنانەی کە سوورەوە کراون بەپێی پێویست بیانخوا و دیسانیش نەیکات بە شتێکی نەفسی لە خۆی با بڵێین دیسانەوە سترێسێکی تر کە من زۆر زۆر خراپە لەسەر خۆی کە گەر هاتوو دکتۆر هەر شتێکی وتبێ یانی وەکو نەسەن بەو شێوە بڕوا یانی ناکرێ هیچ کاتێک ئێمە چۆن ئەڵێی کۆنترۆڵی زەخت دەبێ بکەین بەڕاستی لە عالەم ئێستا ئیش لەسەر کۆنترۆڵی زەخت دەکرێت ئیش لەسەر کەمکردنەوەی کەیسی زەخت دەکرێت ئەگینا خودی زەخت هەر ئەمێنێ نەخۆشیەکی درێژخایەنە بەڵام ئێمە بێ کۆنترۆڵی بکەین و پاشان نەیەڵین کەمترین خەڵک توش بێ و کە توشیش بوون محاولە بکەین هیچ کاتێک stop ی پێ نەکەین بە کۆمەڵێ ڕیجیم و سیستم و بە مانای بە ناوی مەسەلەن کیتۆ هەتا دوایی ئەمانە بڵێن بۆی کە نەخۆشەکە دۆخی ئاسایی بێتەوە وردە وردە ئەبێ لە حاڵەتی خواردنی خۆی ژیانی ڕۆژانەی خۆی نەوەسێ ئەگەر ڕۆژانە گۆشتی سووری خواردووە لەمەولا بیکا بە هەفتەی دوو جار نابێ مەنعی لێ بکەی بۆ نموونە شتی شیرینی خواردووە لێی کەم کەیتەوە وردە وردە هەتا کە جگەرەی خواردوو خێرا لێی قەتع مەکە بە سیستەماتیک step by step وردە وردە بە تەدەڕوج تاوەکو ئەم کەسە جسمی تەقەبولی ئەکا وردە وردە ئەچێتە حاڵەتێکی ئاسایی خۆی پارێزێ و دۆخی ئاسایی وەربگرێ. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ئارام خەسرەو حامید پسپۆری خۆپارێزتنی تەندروستی سپاس کە میوانی بەرنامەکەمان بوون. بەڵێ ئازیزان دەچین لای ناوبڕێک و دەگەڕێنەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. سڵاو، ئایا ئەزانیت هایلۆد چییە؟ هایلۆد گەورەترین و نوێترین سیستەمی ژمێریارییە بۆ ڕێکخستن و یارمەتیدانی مامەڵە بازرگانییەکانت تایبەت بە، کۆمپانیا، کارگە، کۆگا، مۆڵ، بەنزینخانە، هۆتێل و ڕێستۆرانت، مارکێت و دەرمانخانە، مەلەوانگە و سەنتەرە وەرزشییەکان. بە خۆشحاڵیەوە ئێستا سیستمی هایلۆد بە زمانی شیرینی کوردی بەردەستە تایبەت بە کڕیارە بەڕێزەکان. هایلۆد گەرەنتی مانەوەیە. بۆ پەیوەندی کردن، سفر 770 791 دە دە. هایلۆد. ئازیزان خۆشەویستە هاتینەوە بۆ لاتان لەم بەرنامەیەدا خۆشترین و باشترین جبس هەڵدەبژێرین سەرەتاش لە بەشداربووی دەستە چەپمانەوە دەست پێیەکەین پرسیاری یەکەممان دەڵێت کام لەم تامی جبسانە خۆشترینە سرکە، مریشک، ئیندۆمی، پەنیر. ئا، ئیندۆمی. وەڵامەکە زۆر ڕاستە، ئێستا دەچینە لای بەشداربووی دەستە ڕاست. پرسیاری دووەممان دەڵێت، کام جۆری جبس منداڵە زیاتر ئارەزووی دەکەن؟ سەتڵ، کیسە، خێزانی، هەموویان. بە دڵنیاییەوە هەموویان. وەڵامەکە زۆر ڕاستە. ئازیزان خۆشەویستان، بەشداربەکانمان خاڵەکانیان یەکسانن. کۆتا پرسیار ئاڕاستەی هەردووکیان دەکەین. کامیان زووتر وەڵامیان دایە دەبێتە براوەی پێشبڕکێکەمان. پرسیارەکەشمان دەڵێت، هەموو ئەوانەی کە وتمان لە چ جپسێکدا هەیە؟ بۆسە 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 ئەوانەی کە باسمان کرد بەس لە جپسی نینیایە لە هیچ جپسێکی ترا نەمخواردووە؟ ئاه ئەوەتا لەناو جانتاکەشما پێما. حەزەکەن خۆشتان تاقی کەنەوە دڵنیام هەڵبژاردنە ڕاستەکە جپسی نینیە. بێگومان وەڵامەکەت زۆر ڕاستە. دڵنیابووم نینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە و هەر نینیە. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. کۆمپانیای ئیست میدلەند فود گەورەترین کۆمپانیای کوردییە لە هەموو شانشینی یەکگرتووی بەریتانیا کە ڕۆژانە چەندەها تۆن خۆراک و خواردنەوە بۆ مارکێت و کۆگاکانی بەریتانیا و بەشێک لە ئەوروپا دابین دەکات. ئیست میدلەند فود بۆتە جێگای متمانەی ڕەوەندی کوردی. سەرجەم بەرهەمەکانی 100% حەڵاڵە و بەپێی بنەماکانی ئیسلام و ڕێنماییە تەندروستی و یاساییەکان بەرهەمەکانی دەخاتە بازاڕ. ئیست میدلەند فود لە ماوەی پێنج ساڵ کاردا بووەتە جێی متمانەی مارکێت و کۆگاکانی بەریتانیا و ناوبانگی بەرهەمە کوردییەکانی لە هەموو بەریتانیا بەرز کردووەتەوە و لە ئێستادا خاوەنی کارگەی شیرینی بەتام، نانی تیری بەتام و ترشیاتی بەتامە. ئیست میدلەند فود خاوەنی 14 براندی خۆیەتی و 2200 بەرهەم لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانی جیهانەوە هاوردە دەکات. ئیست میدلەند فود بکە بە سەرچاوەی خۆراک و بەرهەمەکانت و دڵنیابە لە quality و حەڵاڵی. ئۆفیسی سەرەکی ئیست میدلەند فود لە شاری نۆتنگهام. تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لە چەند بابەتێکی دیکەمان ئەمڕۆ بۆ ئامادەکردن یەکێک لەوانە ناڕەزایی مامۆستایانی وانەبێژە ماوەی چەند ڕۆژێکە لە قەزای سەیسادق مامۆستایانی وانەبێژ گردبوونەوەیان ئەنجام دەدەن داواکاریانەوەیە کە دابمەزرێن و موچەکانیان پێ بدرێت کە بڕێ کەمێک موچیان هەیە داوا دەکەن ئەوانیان بۆ جێبەجێ بکرێت کە دواتر باس لەو ناڕەزایی و گردبوونەوانە دەکەین و لەگەڵیشیدا بابەتی دیکەمان دەبێت بەڵام دەچمە لای پەیامنێران زانیاری لەسەر شار و شارچەکان وەردەگرین سەرەتا دەچمە لای پەیامنێرمان وشیار محەمەد وشیار سڵاوی خوا لێبێت لە شارەزوورەوە لەگەڵمانە. وشیار سڵاوی خوا لێبێت پێم وابێ لە عەربەتەوە لەگەڵمانای دوایین زانیاری چییە و بۆچی لەوێیت؟ سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. بەڵێ کێشەکە لە دەتوانین بڵێین لە تەواوی شارەزوور و ناحیەی عەربەت دەگرێتەوە، ئەویش گومانی تێکەڵبوونی ئاوەڕۆی گوندی بێستانسوورە بە پرۆژەی ئاوی قەزای شارەزوور و لە هەمان کاتە ناحیەی وارماوە و ناحیەی عەربەتیش. دوێنێ لە سەردانێکی مەیدانیدا بەڕێوەبەری ناحیەی عەربەت سەردانی پرۆژەکەی کردووە و بە گومانی ئەوەی و لە ترسی ئەوەی کە بە هۆی دابەزینی ئاوی با بڵێین یەکەکەوە ئاوەڕۆی گوندەکە دابەزێتە ناو ئاوی خواردنەوەکە و لەبەر ئەوە بڕیاری داوە ئەو ئاوانەی کە دەچێت بەرەو پرۆژەکان و دەڕوا بەرەو جوتیارەکان بۆ کاری ڕۆژانەیان و ئاودانی زەویەکانیان بگرێت کە ئەمەش دەنگدانەوەیەکی زۆری بەدوای خۆیدا هێنا. من بۆ مەبەستە بەڕێز کاک دابان محەمەد بەڕێوبەری ناحیە ئەلبەتم لەگەڵای کاک دابان باسێکی ئەومان بۆ بکەن دوێنێ چوونە یەکەکە پرۆژەکە بۆ چی چوون و چیتان دەستکەوت؟ بەڵێ دیارە دەنگۆیەک هەبوو کە هاو لەلایەن هاوڵاتیەکەوە ئاگادار کراینەوە کە گوایە پڕۆژەی ئاوی بە سانسور ئاوی با بڵێین ئاوەڕۆی ئەچێتەوە سەر دوای ئەوەی کە لێپرسراوی فەرمانگەی ئاوی عەربەتم ئاگادار کرد لە ڕێگەی سەرۆکایەتی شارەوانی عەربەتەوە ئەو جۆگەیەی کە گومانەکرا کە ئاوەڕۆی لێوە بچێتەوە ناو پڕۆژەکە گیراوە ئێستا و فەرمانمان کرد بە لێپرسراوی پڕۆژەکە کە دەرگای ئەو بۆریە کۆنکرێت ئەو با بڵێین جۆگە کۆنکرێتێ دابخا. خۆشمان سەردانی ئەوێمان کرد بە مەبەستی ئەوەی بە مەبەستی ئەوەی کە دڵنیا بینەوە لە ئایا لە بابەتی ئەوەی کە ئایا فعلەن ئەو دەنگۆیە ڕاستە یا ڕاست نییە. لە ڕاستیا ئێمە ئەوەمان بۆ ڕوون بووە کە ئەم پڕۆژەیە لە کاتی کەمئاوی و لە کاتی ئەوەی کە وشکەساڵییە گومان ئەکرێ یا با بڵێین ئەگەری هەیە کە ئاوی ئاوەڕۆی ئەو گوندە بێتەوە ناو پڕۆژەکە بۆیە دەستبەجێ ئەو بۆریە ئەو ڕێڕەومان گرتووە و دەرخستەی پێویستی بۆ ئامادەکەین بۆی حەلێکی جەزری بۆ بدۆزینەوە چونکە لە ڕاستیا ئەم سەرچاوەیە سەرچاوەی ئاوی خواردنەوەی قەزای شارەزوور هەردوو ناحیەی وارماوە و تانجەرۆ و هەردوو کۆمەڵگەی برایەتی و نەسریشی لەسەرە بۆیە ناکرێ بەڕاستی بێخەم بین و من هەر دوێنێ قایمقامێتی قەزای مەڵبەندی سلێمانیم لێ ئاگادار کردووەتەوە کە دەبێت لیژنەیەکی لێکۆڵنەوە پێک بێنێ لەسەر ئەم بابەتە. کاک دابانەوەی کە مەبەستمەوە شەوی ڕابردووش بەدواداچوون بۆ بابەتە کردووە یەکەی بێستانسوور کە مەشروعی ئاوەکەی مەشهوورە بۆچی ئەوەندە بە با بڵێین تەشەنوجەوە لە بابەتەکە ئەڕوانن تەنانەت ئەونەی بزانم بە شێوە لە شێوەکان لەگەڵ جەنابیشتانا جۆرێک لە لێ تێنەگەیشتنیش هەبووە دوێنێ لەوەی کە وتویانە هیچ تێکەڵبوونێک نییە ئەوان بۆچی ئەو بابەتەوە بە حەساسیەت وەرگیراوە و فەرمانگەی ئاوی شارەزووریش وابزانم تەواوی پرۆژەکە لای ئەوانە ئەوان هەڵوێستیان چییە؟ خۆی لە ڕاستیا با یەک ڕوونکردنەوە بمێ ئێمە ئەم پڕۆژەی ئاوی بێسانسوورە کە ئاوی هەردوو ناحیە وەکو وتم ناحیە و قەزای شارەزوورە هەردوو ناحیەکە ئێمە بەشی بڵێن پڕۆژەی ناحیەی عەربەت کە لە زمنی پڕۆژەی ئاوی بێسانسوورایە لە ڕاستیا بەڕێوەبەرە فەرمانگەی ئاوی شارەزوور سەرپەرشتی ئەکا خۆی دەبوو فەرمانگەی ئاوی عەربەت سەرپەرشتی کا و ئەمە لە دە ساڵێک پێش ئێستا فەرمانگەی ئاوی عەربەت سەرپەرشتی کردووە بەڵام دیارە بە بڕیارێک کە من نامەوێت بچمە ناو تەفاسیلەکەیەوە دراوە بە فەرمانگەی ئاوی شارەزوور ئەمە دوو سێ جار داوامان کردووە لە بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانی لە پارێزگای سلێمانی و قایمقامیەت بۆ ئەوەی ئەم ئەم پڕۆژەیەی ئاوی عەربەت بێتەوە ژێر هەیمەنە و سەیتەرەی سەرپەرشتیاری فەرمانگەی ئاوی عەربەت چونکە تۆ ناکرێت فەرمانگەی ئاوی عەربەت پڕۆژەی لە پڕۆژەیەک ئاوی بدرێت یا با بڵێین پڕۆژەیەک ئاو وەرگرێت کە پڕۆژەکە لای خۆی نەبێت ئەمەمان بۆ بۆ داوا کردووە لەبەرئەوەی لە ڕاستیا ئێمە. هەم لە کێشە و مەشاکیلی کەم ئاوی سنوورەکەمان سنووری ناحیەی عەربەت ئاگادار بین، هەم بتوانین چارەسەری بۆ بدۆزینەوە، هەم لە ڕاستیا ئاگاداری وەزع و بارودۆخی پڕۆژەکەشمان بین و ئێمە کە ئەمەمان بۆ نەکراوە فەرمانگای ئاوی شارەزوور بەڕاستی ئەبێ بە هەڵوێستەوە ینی بە شێوەیەکی تەواو چۆن مامەڵە لەگەڵ ئاوی شارەزوور و زەڕایەن ئەکا ئەواش مامەڵە لەگەڵ ئاوی عەربەت بکا چونکە ناکرێت تۆ پڕۆژەیەکی وا گەورە کە وەک وتم دانیشتوانێکی زۆر لەسەر ئاوی خواردنەوەیان لەسەرەوەی بێخەمی کەی و دەوان بە تەشەنوجەوە وەریان گرتووە لەبەرئەوە خۆ دەزانی بەرپرسی ئیداری لەم وڵاتە وای لێ هاتووە ئیتر کە زوومی کامێرا بینێ و ئەوانە من بەڕام بەس بە حاڵی خۆم زۆر تەبیعیە لەوانەیە کەموکورتی لە سنی ناحیەکەی من هەیە بەڵێ کێشە لە سنی ناحیەکەی من هەیە ینی بۆ باسی نەکەم بەڵێکەم بانی ئەمە لە عیبێ نییە ئەمە ینی بەڵ ئەوە عیبەیە کە تۆ نەنگی خراپیەک هەبێ نقطەیەک هەبێ و کێشەیەک هەبێت تۆ نەری چارەسەری نەکەی. کاک دابان ببورە لە کۆتا پرسیارم کە من کۆتا پرسیارم بۆ سوود لە کاتەکەش وەربگرین چی دڵنیاییەک بە دانیشتوانی سنوورەکە دەکەن کە ئەوپەڕی هەوڵەدەن کە ئاوی خواردنەوەی ناوچەکە با بڵێن بە شێوەی گشتی پیس نەبێ و لە هەمان کاتیشا گرفتێک هەیە ئەگەر بێت و ئاوەڕۆکەش تێکەڵی ئاوەکە بێ لەبەرئەوەی ئاوەکە زۆرە تێکەڵبوونی ئاوەڕۆکە هیچ تەئسیرێ وەکو ڕەنگ وەکو ئەوەی کە خەڵک بە چاو هەستی پێ بکا ئێوە چۆن دوایی تەحقیم یان پشکنینی بۆ ئەکەن بۆی بزانن کە ئایا ئەم ئاوەڕۆ تێکەڵی ئاوەکە بۆ یان نا چونکە تۆ دەبینی ئاوەڕۆکە لەوە چی حەجمی لە ئاوەکە پاکەکە کەمتر بێ لەبەرەوە تێکەڵە بێت و ونیشە بێت و دیار نابێ ئێوە چۆن ئەتوانن ئەمە دڵنیا بنەوە ئایا تێکەڵ بووە یان تێکەڵ نەبووە؟ خۆی لە ڕاستیا ئەم جۆگە یانی ئەو جۆگەیەی کە دێتە دەرەوە ئاوەڕۆی ئاوی زیادەی ناو مەشروعەکە ئەچێ بۆ ئاودێری ئەو زێرابە ئەگەر تێکەڵ بووبێت تێکەڵی ئەو جۆگەیە بووە یانی تێکەڵی مەشروعە سەرەکیەکە نەبووە ئەوەی کە ئاوی لێ هەڵەگۆزرێ و ئەچێتە تەنکیەکان و دوای کلۆری تێکرێ و دوایی بە بۆری داغڵی با بڵێن تەوزیع بێ بەسەر شوێنەکانا بەڵام ئەویش مەترسی هەبوو. بەڵام بەڵێ مەترس من لێت ناشارمەوە مەترسی هەیە لە مستەقبەلا بەڵێ ئەم زێرابە تێکەڵی ئەم ئاوە بێ ئێستا حەلێکی کاتیمان کردووە و هەر ئەمڕۆ ئێمە فەرمانی کارگێڕی دەرەکەین بۆ ئەوەی کە لیژنەیەک لە بە سەرپەرشتی ئەندازیارێک لە بەڕێوەبەرایەتی ناحیەمان، ئەندازیارێک لە شارەوانی سلێمانی و ئەندازیارێکیش لە فەرمانگەی ئاوی عەربەت بۆ ئەوەی کە دەرخستەیەکی کامل ئامادە بکەن بۆ حەلێکی جەزری و کۆتایی بەم بابەتە. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز دابان محەمەد بەڕێوبەری ناحیەی عەربەت. زۆر سپاس بۆ پەیامنێرمان وشیار محەمەد لە عەربەتەوە لەگەڵمانە. بەڵێ ئازیزان دەچین لای راپۆرتێک کە گەڕاوەکەی بانی خێلان لە ئێستادا زۆرێک لە هاوڵاتیان بۆ مەبەستی چارەسەر بەکاری دێنن ئەم گەڕاوە پێکەوە بینەری ئەو راپۆرتە دەبین. بە درێژایی مێژووی 200 ساڵی ئەم گوندەکە لێرە نیشتەجێ بوون گوندی بانی خێڵان ئەم ئاوە وەکو کارێز و کانیاوێک لە ناو چەقی ئەم شاخە هەڵکۆڵیەوە هاتووەتە دەرەوە و سێواژ و شێواز و سروشتی پێکهاتەی ئەم ئاوە لە دوو سێ بەش پێکهاتووە یەکەمیان وەکو ئاو ئاوێکی خواردن ئاسایی دووەمیشیان گۆگرد و کبریتی تیایە و ئەم گۆگرد و کبریتە نەبێتە هۆی ئەوەی کەم ئاوە ڤایرۆسی بکا و میکرۆبایی بکا کە ڕێگر بێت لە ئەوەی کە ببێتە هۆی خواردنەوە چونکە چەند جارێک ئێمە بەپێی فەحس و تاقیگە و مختبەرەکان فەحسمان کردووە پێیان وتون کەم ئاوە بۆ خواردنەوە ئەشێ و هیچ ئەشکالێکی تەندروستی نییە بەڵام ئیتر ئاوەکە خۆی سروشت و پێکاتەی وایە هەر لەبەر ئەوەشە تۆزێ ڕەنگی چۆن بڵێ شیری یا سپی بە ئاوەکە بەخشیوە و ئەمە جگە لە خواردنەوە کە سوودێکی تری هەیە کە زۆر کەس ئەوانەی کە حساسیەتیان هەیە حساسیەتی پێسیان هەیە بە درێژایی مێژووی دروستبوونی بانی خێڵان لێرەوە دەچوونیم ئاوە خەڵک بەکاری هێناوە بۆ خۆشۆردن و حەوانەوە. پێڵێن کونە گەڕاوەکە و ئاوی گەڕاوەکە ئاوی گەڕاوی بانی خەڵان ئاوێکی سازگارە وەکو هاوڕێکەم باسی کرد پێشتر ئەمە لە ڕاستیا حکومەت ئەگەر کەمتەرخەم نەبێت ئەمە شوێنێکی گەشتیاریە لەبەرەوە خەڵکیکی زۆر تێ بۆ سەردانی ئەم ئاوە بە تایبەتی بۆ کونەگەڕاوەکە کاتی خۆی ئەم کونەگەڕاوە پێش ئەوەی کە سەب بکرێ و. بەو شێوازە دفن بکرێ ئەم ئاوە و لەیسە لێرەوە دەرەچێ ئاوەکە لەناو ئەو کونەوە هاتە دەرەوە مەنزەرێکی زۆر جوان و زۆر گونجاوی بوو بۆ شوێنێکی گەشتیاری جوان ئێسەیش خەڵکیکی زۆر تێت سەردانیەکە خەڵکێ تێ لێ باتەوە بۆ نەخۆشین بۆ حەساسیەت بۆ کۆمەڵێ چت خەڵک بەکاری تێرێ ئاوەکەمان ئاوێکی پاک و سازگار و ڕێک و پێکە. بەڵازان لە چەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە کێشە و گرفتەکانی مامۆستایانی وانەبێژ دەکەین کە ماوەی چەند ڕۆژێکە لە قەزای سەیسادق گردبوونەوە ئەنجام دەدەن و بایکۆتی چوونە نێو هۆڵەکانی خوێندنیان کردووە و بزانین داواکاریەکانیان چین و تا چەند لایەنە پەیوەندیدارەکان گوێبیستی داواکاریەکانیان دەبن. میوانێکمان لە سەیسادقەوە ئامادەیش زۆر بەڕێز مامۆستا فەرحان حەسەن مامۆستای وانەبێژ مامۆستا سڵاوی خوا لێبێت سوپاس کە ئەم دەرفەتەت پێمە بەخشی. زۆر سپاسی کەناڵی ئاسمانی پەیامەکەین بۆم دەرفەتە. زۆر سپاس مامۆستا گیان. مامۆستا داواکاریەکانتان چین و ئایا بەردەوامینتان یاوە بە گردبوونەوەکەتان؟ بەڵێ ڕاستە لە شانزەی مانگەوە بڕیاری ئەوە دراوە کە دەرگای خوێندنگاکان بکرێتەوە ئێمەش لەو ڕۆژەوە مامۆسایانی وانەبێژ بڕیارمان داوە بایکۆتی هۆڵەکانی خوێندن بکەین و لە بەردەم پەروەردەی سەیسادقە بەردەوام بین لە گردبوونەوە. لە سنووری قەزای سەیسادق چەند مامۆستای وانەبێژ هەیە و ئایا نەبوونی ئەو مامۆستایانە تا چەند کاریگەری دەبێت لەسەر پرۆسەی خوێندن واتە ئەوەی ئێوە کە ئێستا بایکۆتی هۆڵەکانی خوێندنتان کردووە بووەتە هۆی بە شێوازێ لە شێوازەکان پەککەوتنی خوێندن لەو ناوچەیە؟ بەڵێ ئێمە لە سنووری سەیسادق 490 مامۆستای وانەبێژین نزیکەی هەشتا مەکتەبەکە بەڵێ لە سەتا نەوەی مەکتەبەکان پەکی کەوتووە و ئێستا خوێندن تیا بەردەوام نابێت. زۆر باشە مامۆستا داواکاریتان چییە داواکاری ینی ڕیزیتان چییە لەم لەم گردبوونەوەیەدا؟ ئێمە لە یەکەم ڕۆژ کە لێرە گرد بووینەوە زۆر سپاسی مامۆستا سۆرانەکەی نهات بەدەممانەوە قسەی لەگەڵ مامۆستا دڵشادا کرد قسەی لەگەڵ وەزیرا کرد بەس وەزیر خۆی قسەی نەکرد سکرتێرەکەی قسەی کرد ئاگاداری وەزعەکەن ئاگادارن کە لێرە گردبوونەوە هەیە بەڵام ئێمە داوامان کرد وەزیر بێتە ناو خۆپیشاندانان و قسەی لەگەڵا بکەین ڕاستەوخۆ بەڵام ئەو بە بیانووی ئەوەی کە کۆبوونەوەی هەیە ئیتر نازانم چ کۆبوونەوەی لەوە گرنگتر بێ لێرە 22 هزار تەلەبە بێبەشە لە خوێندن نازانم چ کۆبوونەوەی لەوە گرنگترە خۆ خەریکی چین ئەمانە ئەو ئەوتانێ پەروەردەیەکی گەورە وەکو قەزایەکی سەیسایق سەر و هزار نفوسی لێ 22 هزار خوێنکاری لێیە پرۆسی پەروەردە پەکەوتوەتایە ینی ئامادە نییە بێتە ناو خۆپشاندانەوە ئمجا کێ هیچ بەڵێنێکی نەیاوە هیچ قسەیەکی باشی نەکردووە بۆمان هەر ئەڵێ لە هەوڵان ئێ خۆ مامۆسامان لەگەڵ حە ساڵە وانەبێژە ینی تۆ چی جوابێکتە بێ بۆمە مامۆستا فەرحان بە دیاریکراوی پێت نەوتم داواکاریتان نوێ کە دابمەزرێن بە هەمیشە یا بە گرێبەست یاخود ئەوەیە کە داواکاری ئێمە ئەوەیە بین بە هەمیشەی دابمەزرین هیچ داواکارێکی ترمان هیچ قسەیەکیشمان نابێت زۆر جار دەوترێت کێشە و گرفتان بۆ دروست دەبێت لەو بڕە پارەی کە بۆتان دابین کراوە زۆر دوای شەش مانگێک زۆر جاوەری دەگرن ئەمە تا چەند قوربانگیان قوربانگیان من شەرمەکەم باسی ئەو پارەیە بکەم چونکە دڵنیاتەکەم هەر ئیشێ بکەی لە هەر شارێکە لە هەر گوندێکە هەر ئیشێ بکەی هەر پیشەیەک بکەی لەو پارە زیاتر دەسەوێت کە ئیدەن بەدەست مامۆسایانەوە ئەمجا کە بە شێوازێکی زۆر ناشرین پێمان ئەدرێ 490 مامۆستا لە هۆڵێکا کۆکەنەوە بە ناو نووسین و بە ناو خوێندنەوە و تەسکەرەکە و بێنە و جازانم چی بێنە و ئیمزا بکە و لە سەرەتاوە پارەکانە درا بە بەڕێوبەرەکان لەوێ تەوزیعەکە بۆی کێشە و مشکلی خۆیانەوە نازانم ئەو کێشانە خۆیان دروستیان کردووە هیچ مامۆستای کێشەی دروست نەکردووە ئێستا پارەکە لە هۆڵێکا تەوزیعەکرێ 490 مامۆستا ئەچێتە هۆڵێکەوە ناوە نووسی لە سەرەتاوە دوای ئەوە بناوە خوێندنەوە پێنج بێن شێوازێکی نۆش زۆر زۆر ناشارستانی پێوە دیارە بەش عیبە عیبە چینی مامۆستا بەو شێوازە ئەو بڕە پارەی بدرێت کە کە قابیلی ئەوە نییە باز بکرێ باوەڕکە دبلۆم. دبلۆم 250 هەزاریە بەکالۆریۆس 300 هەزاریە نۆ مانگ مەعاشی درێ کە ئەسڵەن مانگی یەک و دوو و سێ و چوار و پێنج هەر بڕیاری لەسەر نەدراوە نازانێت چی ئەوترێ ئەگەر بە 300 هەزارەکە دابەشی دوانزەی کە 250 هەزار دەگەوێ یعنی کەسێکی سەڵت بێ عایلەدار بێ خێزاندار ناتوانێت بەو پارە بژی لەبەر ئەوەی ئەمڕۆ من خۆم بە جلی ئیشەوە هاتووم کۆمەڵێ لە مامۆستاکان لەسەر ئیشەوە هاتوون بە جلی ئیش و کارەوە هاتوون دڵنیات دەکەم هەر مامۆسایەک ئیشی دووەمی نەبێت ناتوانێت بەو پارە بژێویەکی زۆر سادەی خۆی بەڕێ بکە نەک بژێویەکی سەفرەی تیابێ چوزانم کۆمەڵێ فەراهێتی تیابێ دڵنیات دەکەم بڕە پارەیەکە درێ ئەی بە باس کرێ ئەی بە بۆ پەروەردە باسی ئەو پارەیە بکە چونکە ئێمە لە مافا یەکسان نین ئێمە یەک مامۆسای وانەبێژ نییە لە ئیدارەکەیان میلاکێ لەو زیاتر دەست بڵێتەوە ئەم مەنتیقی تیا نییە مامۆسای تایە 24 حیساڵێتەوە سی حیساڵێتەوە 28 حیساڵێتەوە سەری مانگە 300 هزار بدرێ هەمان مامۆسا بەقەدەر ئەو ماف بەقەدەر ئەورکی نیە لەسەر شان چەند قاتی ئەو پارە وەرەگرێت ئەو ئەو لیژنەی معاشی هەیە لە مەکتەبەکانە بە شێوازێکی تەنزیم تەلەفۆنی بۆ کرێ گروپ چاتیان هەیە قسەی لەگەڵا کرێت تکایە وەرن بۆ معاشەکاندا ئێمەش ئەبێ سەعات حەوت هەڵسی سەعات شەش هەڵسی بێی لێرە ناو بنووسی وەڵا چییە پارەیەکی نازانم خێرخوازیە نازان چییە عەیبە با ناوی بنرێ پارەی مانگانەوە. مامۆستا فەرحان یەکدەنگی ئێوە تا چەند کاریگەری دەبێت لەسەر جێبەجێکردنی داواکاریەکانتان واتە نیوەتان لە ناو شەقام و نیوەکەتان نەچنەوە ناو هۆڵەکانی خوێندن واتە یەکدەنگی تا تا چەند کاریگەری دەبێت؟ بەڵێ قوربان گیان هیچ مامۆستای نەچۆتەوە وێڵەکانی خوێندن ئەوەیشی کە نایە بۆ ئێرە دڵنیا بە لەوە بژێوی ژیانی ناڕوا زروفی زۆر زۆر تایبەتی هەیە نا هیچ مامۆستایەک لە ماڵەوە لە ناچێتەوە هۆڵەکانی خوێندن ئەوەیشی لە ماڵەوە بێ بۆ ئیش و کاری زۆر زۆر تایبەتی خۆی بژێوی ژیانی لە ماڵەوەیە لەسەر ئیشە کابرا دوو چوار ڕۆژ سێ ڕۆژ نەڕاتەوە سەر ئیشەکەی خاوەن ئیشەکە لێ قبوڵ ناکات دەریەکا لەسەر ئیشەکە. مامۆستا فەرحان مامۆستاکانی دیکە مامۆستایانی کە بە هەمیشەی لەوێن و لەگەڵ کەرتی پەروەردە لەو ناوچەیەدا تا چەند هاریکارتان تا چەند پشتگیری ئێوە دەکەن؟ بەڵێ کۆمەڵە مامۆستای زۆر بەڕێز کۆمەڵە مدیری زۆر بەڕێز هاتوونەتە ناومانەوە ئیجابیان قسەی لەگەڵ قسەمان لەگەڵاکەن و ئێستا کۆمەڵە مامۆستا لەگەڵمانە کۆمەڵە بەڕێوبەرن لەگەڵمانە بەڵام بەعام بەعام هیچی هەنێ وردە بۆڵە و وردە هەڕەشەوانە کراوە بەسەوە ئێمە سەر ناکاتەوە جێگەی باس نییە باسیشیکەین چونکە ئێمە 490 مامۆساین دڵنیا بە لەوە یەک دەنگمانەبێ یەک ڕەنگمانەبێ بۆ پشگیری مامۆسایان بۆ داواکردنی مافی خۆمان لێرەین بەردەوامە بین ئەوە ئێسەیش خەریکی خێمە هەڵدانین بەردەوامە بین ئیشاءاللە خێمەی زۆر گەورەمان هەڵداوە کە جێگەی هەموومانی تیا بێتەوە. زۆر باشە مامۆستا لە ئێستادا ینی لایەنە پەیوەندیدارەکان بدوێنە بۆ نمونە کەرتی پەروەردە یاخود وەزیری پەروەردە بدوێنە دەڵێت قەیرانی دارایی و ئەو دۆخە ئابووری کە لە ئێستادا هەیە ئێمە ناتوانین ئەو 400 مامۆستاوانە بێژە دابمەزرێنین ئێوە بەچی وەکو بڵیت بەچی قەنەعات دەکەن کە داواکارەکانتان جێبەجێ بێ ئایا هەر پێتان باشە بۆ منە نیوەشتان دابمەزرێت یاخود چیتان بۆ بکرێت؟ بەڵێ قوربان گیان ئەو پرسیارە زۆر لیان نەکرێ و زۆر جوابێکی نامەنتیقانەیەنەوە باشە من پرسیار لە لە وەزیری پەروەردەکەم چەند مامۆسا کۆچی دوایی کردووە چەند مامۆسا ڕۆشتۆتە ئەوروپا و نەگەڕاوەتەوە یعنی بەدیلی ئەمانە چیە ئەیەوێ بە وانە بێژ پڕیکاتەوە یعنی پرسیارەکە ئەوەیە پێم بڵێ من لێرەوە چەندین مامۆستاش خانەنشین بوون چی وەزیرێک چی بەرپرسێک چوار سیارەی فرۆشت بێ لەبەر قەیرانەکەی چی وەزیرێک سەفرەیەکی پەخست بێ لەبەر ئەم قەیرانە ینی تۆ سەیری سەرەوە کە بزانێت ژیان چۆن ڕۆشتوە باوەڕکە هیچ فەرقێکی نییە لەگەڵ 2012 و 11 و دەیە لەبەرئەوەی ئێمە باوەڕ بەو شتە ناکەین، بەڵێ داهات هەیە، ئێمجا کە ئێمە نزیکەی 18 هەزار مامۆستای قەیچێکا خۆ ئەزانی چییە سلکی پەروەردە سلکێکی زۆر زۆر ئەساسە ینی بەڕاستی نابێ بەو شێوازە کەمتەرخەمی بێ ئەهمیەت ینی سەیری مامۆستا بکرێ یعنی باوەڕکە هیچ بنەتێکیان بە مامۆستانی ئێمەش لێرە ئەبین هەتاوەکو لە یەکەم دەقەوە وەزیر ئاگادارە لە یەکەم دەقەوە مامۆستا دڵشاد ئاگادارە نەخێر تا ئێستا کەسیان نهاتووەتە لامان و هیچ بەرپرسێکیش نهاتۆتە ناومان بەس تەنها مامۆستا سۆران یەکەم ڕۆژ هاتە دەرەوە کۆمەڵە قسەی بۆ کردین و ئێویش دەسەڵاتی مەحدودە خۆ چی بکا. ڕاستە مامۆستا فەرحان ئێوە ناتوانن کۆمەڵێک لە مامۆستا کۆ ببنەوە بچنە هەولێر و ڕاستەوخۆ لەگەڵ وەزیرە داواکاریەکانتان ڕاستەوخۆ بدەنە وەزیر و تاوەکو لەو ڕێگەیەوە جێبەجێ بکرێت داواکارەکان نەک لەوەی کە لە ڕێگەی تەلەفۆن و ئەو بڵێ من کۆبوونەوەم هەیە و پێم بۆم ناکرێت یاخود ئەوە خۆتان بڕۆن ببینن وەزیر ببینن لایەن پەیوەندارەکان ببینن لە هەولێر کە لە ڕێگەی لیژنەیەکتانەوە لە ڕێگەی چەند کەسێکتانەوە بەڵێ قوربان گیان ئەوە پێشتر کراوە ئەو ئەزمونمان لێ وەرگتووە ئێمە ئێساکێ بەلامانەوە زۆر گرنگە 22 هزار خوێنکار ناچێتە هۆڵەکانی خوێندنەوە پێویستە حاڵەکاتێکی تەواریە پێویستە وەزیر بێتە ناو خۆپیشاندان. زۆر باشە داوامان لە وەزیرێ بێت ئێرە نەخێر ئێمە ناچین بۆ لای زۆر باشە لەمە گرنگتر هەیە تۆ وەزیری پەروەردەی 22 جاخۆ وڵاتەی 22000 خوێندکاری نییە کاکە ئەین تۆ وەزیری دەی فەرموو حاڵەکاتێکی ئاوایە وەرە بزانە قسە چییە ئەگەر دەسەڵاتت نییە داوا لە ئەنجومەنی وەزیران کە بڵێ یان مامۆستایانی وانەبێژ تەعین کەن یان من دەست لە کارە کێشمەوە یعنی لەم وڵاتە زۆر عجیبە یعنی هیچ شتێک من لەوە تێنەگەشتوم تا ئێستا چی ڕوو بدا وەزیر دەست لە کارە کێشێتەوە ئەی چی ڕوو بدا ئەو دەبینین لە وڵاتانی ئەوروپا لە وڵاتانی دراوسێمانە لەسەر شتێکی بەسیت لەسەر لێدانی هەڵەیەک لەسەر چزان بەکارێنانی دەرمانێکی قەدەغرا و وەزیر دەست لەکار گەشتەوە بەڵام ئەوەتا لێرە 490 مامۆستا مانی گرتووە ناچێتەوە بایکۆتی وەڵەکانی خوێندنی کردووە وەزیر ئەسڵەن تەلەفۆنێکی نەکردو بۆ نوێنەرێک ئامادەش نەبێتنە جا بەلای ئێمەوە ئێساکێ ئەبێ ئەو بێتە ئێرە بەڕاستی چونکە پێشتر ڕۆشتونی دەلای فەرموو ساڵە لەمە بێت ڕۆشتینە لای چی بۆ کردوین زۆر باشە مامۆستا فەرحان دەبینم جیاوازی ئەم جارەی گردبوونەوەکەتانەوەیە کە لە پشتەوە خەیمەتان هەڵداوە دیارە کە دەتانەوێت بەردەوامیکی زیاتر بدەن بەم گردبوونەوەیەتان پێتان وایە ئەمە کاریگەری دەبێت لەسەر جێبەجێکردنی داواکاریەکانتان؟ وەڵاهی ڕاستی ئەمە عنی ئەمە بە ڕێگەیەکی دروستیە زانین ئەمە بە ڕێگەیەکی دروستیە زانین کە بەم شێوازە بەردەوام بین پەروەردەکانی کە ئەمڕۆ کۆمەڵە لە پەروەردەکان هاتوونەتە دەرەوەی هۆڵەکانی خوێندن و بایکۆتیان کردووە ئەی چی بکەین ینی خۆ بەیان نامەمان داوە دەنگی ناڕازیمان گەیاندووە نوێنەرمان ناردووە ینی ناکرێت چی بکەین زۆر باشە زۆر سپاس بۆ مامۆستا فەرحان حەسەن مامۆستای وانەبێژ لە سەی سادقەوە لەگەڵمان نابووی مامۆستا پێم وابێ ئێستش لە پێنجوێن هەر سەبارەت بە داواکاریەکانی ئێوە و مامۆستانی وانەبێژ هەر گردبوونەوە هەیە سپاس کە میوانی بەرنامەکەمان بووی دەستت خۆش بێ بەڵازان لە تەوری سین بەرنامەکەماندا باز لە دیاردەی حاڵەتەکانی خۆکوشتن دەکەین حاڵەتی خۆکوشتن ئەو حاڵەتەیە کە مرۆڤ دەگاتە دوا ئاکامی وێستگەکانی ژیان تووشی نائومێدیەکی شێوازێک دەبێت کە ناتوانێت چارەسەر بۆ کێشەکانی بکات بۆیە لەو بارەیەوە لەبارەی خۆکوشتنەوە فرۆید دەڵێت خۆکوشتنی مرۆڤ ئەو پەڕی دژایەتیکردنی خۆیەتی ئێمە گفتوگۆ دەکەین بزانین هۆکارەکان چین و ئایا لەرێمی کوردستاندا هۆکارە ئابووری و دەروونی و سیاسیەکان کامیان زیاتر زاڵە بەسەرەوەی کە مرۆڤێک پەنا دەباتە بەر ئەم حاڵەتە و چارەسەرەکان چین کە جێبەجێ بکرێت بە میوانداری زۆر بەڕێز مامۆستا فەریق حەمەساڵح توێژەری دەروونی مامۆستا زۆر بەخێر بێی. زۆر سپاس سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس. خێر بێ. خۆکوشتن ئەگەر پێناسەیەکمان بۆ بکەی چۆنە و ئەو حاڵەتە لە چیەوە دروست دەبێت؟ بەڵێ جارێکی تر سپاس بۆ ئێوە سلااو لە بینەرانی ئازیز و خۆشەویست سلااو بۆ ئەو ستافە ماندوونەناسەی پشت ئامێرەکانی کۆنتترۆل ئەلبەتە وەک جەنابت فەرمووت دیاردەی خۆکوشتن لە کورتترین پێناسە ئەگەر ئێمە پێناسەی بکەین ئەوەیە کە ئینسانێک بە هۆکارێک لە هۆکارەکان دەستی بچێتە ئەوە کۆتایی بە ژیانی خۆی بێنێ یاخود جاری وا هەیە نەک خۆی دەستێچێتە ئەوەی کە بەرامبەرەکەی کۆتایی بە ژیانی بێنێ ئەڵبەتە بە هیچ شێوەیەک مافی ئەوەی نییە کە دەستی بچێتە خۆی خۆی بکوژێ بەڵام هۆکارەکان ئەگەر بچنە سەر هۆکارەکان هۆکار کۆمەڵێک هۆکاری زۆر هەیە ئەڵبەتە پێشەوەی بچمە سەر هۆکارەکان من حەزەکەم باس لە شتێک بکەم کە پەیوەندی بە زۆرێک لە ئێمە و ژیانی ڕۆژانەی ئێمەوە هەیە ئەوەیە کە زۆر جارە بیستین باس لە دەروندروستی ئینسانەکان ئەکرێ ئایا دەروندروستی یان نەخۆشی دەروونی چەنە پەیوەندی هەیە بە هۆکارە یەکێکە بێت لە هۆکارەکانی خۆکوشتن ئینسان خۆی بۆ خۆی نفسی ئینسان زۆر عجیبە ئەم مەخلوقە کە خوای گەورە دروستی کردووە ئینسانێکی ئینسان نفسی زۆر داخراوە یعنی پڕە لە نهێنی و ئەسرار ئەوەی من و تۆ ئەیبینین ئەوانەیە کە لە ڕێگەی هەڵسوکەوتەوە ئەم کەسە ئەبینین ڕەنگە جاری وا هەیە حکم بین بە سەر ئەم کەسە کەسێکی چۆنە. ئێمە هەرگیز ناتوانین من ئێستا لە بەرامبەر تۆ ناتوانم بیرکردنەوەکانی تۆ بخوێنمەوە ناتوانم نیاتەکانی تۆ بخوێنمەوە ناتوانم ئەو قەناعەتانەی کە تۆ هەتە بیخوێنمەوە بزانم چۆن چۆنیە تەنها و تەنها ئەوانەی کە ئەیبینم ئەو هەڵسوکەوتانەیە کە تۆ ئەیکەی لە بەرچاومە لە ژیانی ڕۆژانە بۆیە هەرچ کەسێک ئەم هەڵسوکەوتەی ڕۆژانەی ئەگەر لەگەڵ بەها بەرزەکانی کۆمەڵگا یەکی گرتەوە کەسێکی هێمن و هادئ بوو و بەرخوردی نەبوو لەگەڵ ئەو جوانیانەی کە کۆمەڵگا هەیەتی یان خێزان هەیەتی ئەو کەسە پێڵین دەروونێکی ئارام و دروستی هەیە بە پێچەوانەشەوە ئەم مرۆڤە ئەگەر بەرهەڵستی لە هەڵسوکەوتیا ئەڵبەتە لە ئەو بەها جوانانەی نێو کۆمەڵگا هەیە بەرهەڵستی کرد و کەسێکی شەڵەژاو بوو و کەسێک بوو بەردەوام تووڕە بوو بێزار بوو ئەو ئەو کاتە پێڵێن ئەم کەسە دەروون دروست نییە. ئەمە هەرەکو پێناسەیەکی گشتی بۆ ئەوەی بزانین ئینسانی دەروون دروست یان ئایا لایەنی دەروونی چەنە پەیوەندی هەیە بەوەی کەسێک پەنا بەرێتە بەر هۆکارەکانی خۆکوشتن یان خۆکوشتن ئەڵبەتە هۆکارەکانی خۆکوشتنیش ئەگەر ئێمە تەسنیفی بکەین بکەنە چەند بەشێکەوە بەشێکی لەسەر ئاستی تاکە پەیوەندی بەم تاکەوە خۆی هەیە کە پەنا باتە بەر خۆکوشتن یان کوشتنی بەرامبەرەکان بەشێکیشی پەیوەندی بە خێزان و کۆمەڵگاوە هەیە، بەشەکەی تریشی پەیوەندی بە دەوڵەت و دامودەزگا پەیوەندیدارەکانی دەوڵەتەوە هەیە بۆ تاکەکانی ئەو کۆمەڵگەیە. لەسەر ئاستی تاک ئەگەر ئێمە بین شیکاری هۆکارەکانی ئەو کەسانە بکەین بۆچی پەنا بەنە بەر خۆکوشتن یان کوشتنی بەرامبەرەکە ئەوەیە کە بەشێکی زۆری ئەم کەسانە کە هەروەکو وتم دەروونیان بەو شێوەیە دروست نییە کەسێکی شەڵەژاوین لە ڕووی دەروونیەوە ئەم کەسە هەست بەوەکە کە هەستەکە تەنایە هەستەکە کەس پاڵپشتی نییە هەستەکە تووشی ڕەشببینیەکی زۆر ئەبێ بەرامبەر بە ژیان لە ژێر فشارێکی زۆر زۆری ژیانی ڕۆژانایە بۆیە ئەو هەستەی لا دروستە بێ کە ئەم بەردەوام بوون دان بە ژیان و بەم شێوەی کە ئەم ئەو ڕەشبینیە و دنیا هەمووی ڕەشە خۆ گێلکردنە بۆیە پەنای باتە بەر ئەوەی کە خۆی لەناو بەرێ یعنی تا ڕۆژ و ساتێک زووتر خۆی لەناو بەرێ و خۆی ڕزگار بکە لەو ڕەشبینیە لەو زیندانە گەوری کە خۆی تیا چۆن بڵین توند کراوە بەند کراوە. بەشێکی تری ئەم کەسە وا ئەزانێ کە ئەڵبەتە ئەمەشیان پەیوەندی بەو پەیوەندیە کۆمەڵایەتی ناو کۆمەڵگاکانەوە هەیە کە ئەو هاوبەندیەی ناو ئەندامانی خێزان ئەڵبەتە زۆرێک لە توێژینەوەکان ئەویان پەیوەست کردووە کە تاوەکو پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەهێز بێ ئەوە دیاردەی خۆکوشتن یا پەنابردن بۆ خۆکوشتن کەمتر ئەبێتەوە ئەڵبەتە ئەمە بەشێکیش ئەگەڕێتەوە بۆ هۆکاری یەکەم کە باسمان کرد ڕەنگە کەسێک کە ئەو هەستە تەنیایی لا دروستە بێ و ڕەشبینی بەرامبەر بە ژیان ئەگەر وا وا هەست بکا کەسێکی تر هەیە پاڵپشتێتی لە ناو کۆمەڵگاکە هەستەکا تەنها ئەم نییە شانی دابێتە بەر کۆمەڵێک قورسایی ژیان و لە ژێر فشاردا بێ هەست بکا کەسانی تر هەن لە کۆمەڵگاکە پاڵپشتی بن کەمتر بیر لەوە بکاتەوە کە خۆی لەناو بەرێ بەشێکی تری کە هەر لەسەر ئاستی تاکا بێ ئەوەیە لاوازی لایەنی ڕۆحی کەسەکەیە یعنی ئێستا ئێمە بۆ خۆمان وەکو ئیماندارێک کە باوەڕمان بە بوونی خوا هەیە کە ئینسان ئەم ئینسانی خەلق کردو و هێناوێتێ بوون بەشێک لەو ئیعتیقاداتان و باوەڕانەی کە لای من هەیە من ئەڵێم بۆ خۆم ئەڵێم کە خوای گەورە ژیانی داوەتە من من مافی ئەوەم نییە ئەم ژیانە لە خۆم بسێنمەوە یان لە کەسێکی تر چونکە من پێم نەداوە بەشێکی تریشی ئەوەیە کە من باوەڕم وا هەیە لە کاتی ناڕەحەتیەکانا لایەنێک هەیە کەسێک هەیە کە پەنای بۆ بەرم کە ئەویش خوای گەورەیە بۆیە بەشێک لە لایەنە ڕۆحیەکەی من لە ئەنجامی دوعاکردن و داوای هاوکاری و کۆمەک و پاڵپشتی لە خوای گەورە کە پشتیوانم بێ بۆ ئەم شتە عەکسی ئەو کەسەی کە تووشی تەنیایی و ڕەشبینی ئەبێ کە ئەوەی وا هەست دەکا ئیتر کەس نییە و هیچ مەلجەئێکی نییە پەنای بۆ بەرێ و دەسەباتە خۆکوشتن ئەو کەسانەی کە لایەنی ڕۆحیان بەهێزە، ئیتر ئەو لایەنە ڕۆحیە من بۆ کەسێکی وەکو ئێمە وەکو ئیماندار و باوەڕدار و مسوڵمان کەسێکی تر وەکو باوەڕداری هەر ئاین و یان هەر شتێکی هەبێ کە باوەڕی وا هەبێ کەسانی تر هەن شتی تر هەیە پاڵپشتی ئەمەی هەبێ ئەوە کەمتر پەنا بەنە بەر خۆکوشتن بۆیە لەو توێژینەوانەی کە هەیە لە ئاستی خوارەوەی خوارەوەی ئەو کەسانەن کە لایەنی ڕۆحیان بەهێزە و پەنایان بردۆتە بەر خۆکوشتن ئەمە کۆمەڵێک کە لەسەر ئاستی تاک کە هەمانە، لەسەر ئاستی کۆمەڵگە، لەسەر ئاستی دامەزراوە پەروەردەیەکان کە هەمانە، ئەگەر بێینە سەر خێزان ئێمە باسی ڕۆڵی خێزان بکەین کە چۆن ئەتوانێ یان چۆن بۆتە هۆکارێک بۆ پەرەپێدان یان. گەشەپێدانی ئەو بیرۆکانەی کە مرۆڤێک هەیەتی بۆ خۆکوشتن ئەوەیە کە ئاستی پەروەردەی خێزانەکانمان کە ئێستا ڕەنگە قسە و باسی زۆربەی هەرە خێزان و دام و دەزگا پەروەردەی و توێژەرەکان بێ ئەوەیە لە کە لە ئاستی پێویستان نییە وەکو وەکو خێزان یعنی بەداخەوە باوک و دایک یان ئەو کەسانەی کە هەروەکو مقولەیەک هەیە زۆر جواناڵێ ئینسان مەجبور نییە کە مناڵ بخاتەوە بەڵام کە مناڵی خستەوە ئیجبارەکرێ پەروەردەی کا یعنی من تا ئەو کاتێک کە مناڵم نییە هیچ ئەس ئەرک و بەرپرسیارەتێکم لە پەروەردەی خێزانەکەمان نیە بەڵام کە مناڵم بۆ دروست بوو وەکو پەروەردەی مناڵەڵێم ئەرک و بەرپرسیارەتێکی گەورەمان بۆ دروستە بێ کە بەداخەوە خێزانەکان لە مادورون ئەگەر ئێمە پرسیار لە خۆمان بکەین باوک و دایکێک تا چەند ئاگای لە مناڵەکانێتی و لە خەم و لە بیری ئەوایە ئەم مناڵە بە شێوەیەکی دروست پەروەردە بکا، مەسەلەن بۆ نموونە وا لەم مناڵە بکە کە متمانەی بە خۆی هەبێ، وا لەم مناڵە بکا کە بتوانێ ڕووبەڕووی کێشەکان ببێتەوە، وا لەم مناڵە بکا کە بتوانێ کاتێک کێشەیەکی بۆ دروستەبێ هەستێکی لا دروست بکا کە کەسانی تر هەیە باوک و دایکە ئەتوانن پاڵپشتی بن، خۆی بە تەنیا نییە لە ڕووبەڕوونەوەی کێشەکانە، بۆیە ئێستا گەر نموونەیەکی بچووک بێنینەوە ئەو کەسانەی کە لە پۆلی دوانزە ئا ئێستا کە ئێمە ڕووبەڕووی تاقیکردنەوەکان ئەبینەوە زۆرێک لەو قوتابیانەی کە پەیوەندی لەگەڵ من ناکرن هەست بە تەنیاییەکەکەن کە کەس کەسێک پاڵپشتیان نییە مەسەلەن بۆ نمونە باوک و دایکێک کە ئەم مناڵە ئەخەنە بەردەم تاقیکردنەوەیەکی گەورە کە کۆمەلگا و دام و دەستگاکانیش وایان لە ئیمتیحانی بەکەلۆریە کردووەتە ئەو تاقیکردنەوانە کردووە کە ترسێکی گەورە کە دێوەزمەیەکی زۆر زۆر گەورەیە لە بەردەم کەسێکە پەیوەست بووە بەوەی کە داهاتووی ئەم کەسە لە ڕزگاربوون لە کۆمەڵێک شت پەیوەستە بەوەی کە لە ئەم تاقیکردنەوانە دەرچێ. لە کاتێکا باوک و دایک کە پرسیاریان لێکە یا ئەم مناڵە پەنا با بۆ باوک و دایک پێیان ئەڵێن کە ئەمان خوێنەواریان نیان لەو ئاستانین لە شتەکە تێناگەین خۆیان ئەدزنەوە لە بەرپرسیارەتیەک کە ڕۆڵی سەرەکی ئەوانە لە پاڵپشتی و هاوکاری ئەم مناڵیان بۆ ئەوەی ڕوبەڕووی ئەمەی تر وردکەیتەوە بۆ کێشەکانی تر کە ڕەنگە مناڵێک هەر لە قوتابخانە لە قۆناغی باخچەی ساوایانە ڕووبەڕووی کێشەی ڕۆژانە ببێتەوە و کاتێک ئەگەڕێتەوە بۆ ماڵ بۆ ماڵەوە هەست بکا پاڵپشتی نییە. لە ئاستەکەی تریشا کە بێین کە دەوڵەت هەر بەداخەوە لەم وڵاتەی ئێمە دەوڵەت و دام و دەزگا پەیوەندیدارەکان یعنی ئەگەر ئێستا پرسیارێک بکەین لەو بەرپرسانەی ئێمە ئایا پلانی ستراتیجی ئێمە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو حاڵەتانەی کە ئێمە ڕۆژانە ئەیبیسین لە خۆکوشتن و لە کوشتن پلانی نیشتیمانی ئەم وڵاتەمان هەیە لەسەر ئاستی دەوڵەت لەسەر ئاستی پەرلەمان و دام و دەزگاکان چەند کۆنفرانسمان بەستووە بۆ ئەوەی پلانێک دابڕێژین بە هەموومانەوە ڕووبەڕووی ئەم دیاردەیە ببینەوە کە من و تۆ هۆکاری ئەم بەرنامەیە ئەوەیە کە من و تۆ نیگەرانین بەو حاڵەتانەی کە هەیە و کە ڕۆژانە یعنی وای لێ هاتووە ڕۆژ نییە ئێمە هەواڵی کارەساتبار نەبیسین توندوتیژیەکان ڕۆژانە ئاستەکانی ئەچێتە باڵاتر لە شێوەیەکەوە شێوەکانی ئەگۆڕێ بۆ شێوازێکی تر بەڵام کە لە بەرامبەرا سەیرەکەی دام و دەزگاکان لە ئاستی پێویست دانین هەر بەشێک لەوانەی کە پەیوەستە بە دام و دەزگاکانی دەوڵەتەوە لایەنی پەروەردەی قوتابیان و خوێندکارانمانە کە بەداخەوە ئێمە زۆرێک گلەیمان هەیە لە ئاست و چەندێتی و چۆنێتی پەروەردەکردنی خوێندکارانمان تا ئەگاتە هەر لە قۆناغی باخچەی ساوانەوە تا ئاستی زانکۆ ئەوانە کە هەمانە ئێمە ئەمڕۆ ئەوەی ئەیبینین کەسانێکی زۆرمان هەیە دەرچووی زانکۆکان کەسانی زۆرمان هەیە شارەزا و بەڵام بەداخەوە ئاستی هوشیاری کۆمەڵگاکەمان لە بەرامبەر بوونی ئەو هەموو داب و دەستگا پەروەردەیانە لەو شێوەیانین دام و دەستگا پەروەردەیەکانمان زۆر بێخەمن لە پێگەیاندنی تاکێک کە بە بەها بێ یعنی بەهای باڵای هەبێ ئەو نە ئیش لەسەر ئەوە ئەکرێ کە ئەم کەسە کەسێکی بێبەها بێ کەسێک بێ یعنی ئێستا چۆن یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە تاکێک پەناباتە بەر خۆکوشتن ئەوەیە کە ئامانجی لە ژیانە نییە ئەم ژیانە زۆر زۆر بێ بەهایە لای هیچ شتێک نییە من پەیوەست کا بەوەی کە بمێنمەوە لەم ژیانە ئایا ئەم نیشتیمانەی ئێمە کە ئەم وڵاتی ئێمە کوردستانە ئەم خێزانەی من ئەم کۆمەلگایی من من چ ڕۆڵێک دراوە بە من چ گرنگیەکم هەیە بۆ ئەم دام و دەزگا و شتانەی کە هەمانە بۆ ئەوەی پەنا نەبەمە بەر ئەوەی یان بیر لەوە نەکەمەوە کە من کەسێکی تەنیام و و کەسێکم کە وەلاوە نراوم یعنی ئەو کەسانی کە ئێستا ئەهێنرێن لە پێش شاشە و لە سۆشیال میدیاوە کە بەشێکی هۆکارەکان ئەو دام و دەزگایانەی کە هەن بەداخەوە بەشێکی زۆریشی بەر ڕاگەیاندن و سۆشیال میدیا ئەکەوێت کە تا ئێستا ئەوەی من تێبینیم کرد بێ دەزگاکان یەک ئەو دەزگایانەی کە هەن زۆرێکیان ڕۆڵی سەلبی و نێگەتیفیان هەبووە لە پەرەپێدان بەم خۆکوشتنە کە ئەکرێ لە درێژەی ئەم گفتوگۆیا من و تۆ باسی زۆر باشە مامۆستا فەریق ئایا ئەو کەسەی کە پەنا دەباتە بەر خۆکوشتن نیشانەی هەیە واتە؟ کۆمەڵە قسانێک دەکات کە بۆنی ئەوەی لێبێت کە ئەمە نێتێکی وای هەیە یان زۆر جار کەسێک دەبینین بۆ گاڵتەش بێت دەڵێ خۆمەکوژم ئەم قسانە بە ڕەنگ بە گرنگ وەربگرین کە کەسێک ئەم جۆرە قسانە دەکە یاخود نیشانەکانی چین بەگشتی؟ بە تەئکید ئەو کەسانەی کە خۆیان ئەکوژن ئێمە لە ڕووی دەروونیەوە زۆر شت باسەکرێ و باسەکرێ نیشانەی هەیە وەکو جەنابت ئاماژەت پێدا خاڵێکی سەرەکی کە ئێبێ هەر هەمومان ئێمە لە بەرچاومان بێ و بە هەندی وەرگین هەرچ کەسێک لە لای ئێمە لە دوور و نزیکەوە باسی خۆکوشتنی کرد باسی لە ناوبردنی ژیانی کرد باسی ئەوەی کرد کە لە بیری ئەوایە خۆی بکوژێ ئەبێ ئەگەر بە سوعبەتیشەوە بێ هەر ئەو دەرچوونی ئەو کەلیمە لە زاری کەسێکەوە ئێمە ئەبێ زۆر بە هەند وەریگرین ئەبێ بیر لەوە بکەینەوە کە ئەو هۆکارانە چین پاڵی لەم کەسە ناوە کە بیر لەوە بکاتەوە یعنی بۆچی شتی تر نەبووە بیری لێ بکاتەوە بۆ تەنها خۆکوشتن و ئازاردانی کەسەکە خۆی نیشانەگەلێکی زۆر زۆری هەیە بەشێکی هەیە کە نیشانەکانی ڕاستەوخۆن کە بە ڕاستەوخۆ ئەم کەسە لە ناو خێزانەکەیە، لە واڵی فەیسبووکەکەیە، لە ئەو شوێنەی لە لای هاوڕێکانی باسی ئەکا کە ئەوەیە کە ئەم پەنا باتە بەر خۆکوشتن، یانی تر چیتر بێزارە ئەیەوێ خۆی بکوژێ و مانایەک بۆ ژیان نەماوەتەوە، ئەم کەسە بە شێوەی ڕاستەوخۆ باسی ئەکا. بەشێکی ترمان هەیە بە شێوەی ناڕاستەوخۆ باسی ئەکا، یانی ئەم کەسە لە ناو خێزانەکە وردە وردە ئەونە بیرۆکەکانی ئەو باوەڕانەی کە بەرامبەر بە ژیان و بەرامبەر بە کەسەکانی دەوروبەری هەیە ڕەشبینی و بێهیوایی و خەمۆکی جێ ئەگرێتەوە دوورە پێرهێزە بێت لە ئەندامەکانی خێزان خواردنی تێکەچێ خەوی تێکەچێ کە ئەوانە باسەکرێ هەر کەسێک ئەمانەی تێکچوو ئەوەیە بەشێکە لەو نیشانانەی کە بیر لەوە ئەکاتەوە و ڕەنگە هەمان بێ ئەوانەی کە توێژینەوەیان کردو ئەو کەسانەی کە دواتر خۆیانیان کوشتووە، بێزارییەکی زۆریان دەربڕیوە، هەمانە وەسێت ئەنووسێ، هەمانە شتە گرانبەهاکانی دەوروبەری ئەوانەی کە هەیەتی ئەیبەخشێ بە کەسانی تر، یانی تا دوێنێ عەزیز بووە لای، زۆر زۆر بەنرخ بووە لای، هەوڵەدا بیبەخشێ بە کەسانی دەوروبەری، ئەوە ئەو کەسانەن بەشێکە لەو نیشانانەی کە ئەبێ ئێمە بە هەندی وەربگرین ئەم کەسە بۆ وا ئەکا و بەشێک لەوانی تر کە ئەم کەسە کە جاران لە ناو خێزانا گفتوگۆی هەبووە لەگەڵمانا بووە ئێستە بەردەوام بیرکردنەوەی هەیە خەیاڵی ئەچێ کە ئەبێ گۆشەگیر بووە. گۆشەگیر ئەبێ حەتمەن ئەبێ ئەمانە بە هەند وەرگرین لە ئەندامانی خێزانە کە بەداخەوە زۆرێک لەوانەی ئاوایان کردووە کە دواتر دوای ئەوەی کە یعنی بەداخەوە کوشتنەکە هاتۆتە ئاراوە ئەو نیشانانەی کە باسەکرێ لە ڕووی دەروونی و کۆمەڵایەتیوە هەبووە بەڵام ئەمان بە هەندیان وەرنەگرتووە. زۆر باش مامۆستا فەرهاد لە تەنیش دیاردەی خۆکوشتن حاڵەتی خۆکوشتن دیاردەیەکی دیکە هەیە کە کەسێک هەڵدەستێت بە کوشتنی کەسە نزیکەکەی خۆی باوکێتی دایکێتی خوشکێتی ئەمە لە چیوە سەرچاوە دەگرێت و پاڵەپەستێ دەروونیانە چین کەوا لە کەسێک دەکات کە ئەم حاڵەتە جێبەجێ بکات؟ زۆر جوانە ئەو پرسیارە جاری وایە ئینسانەکە ئەوانەی باسمان کرد پەنا باتە بەر خۆکوشتن و بەشێکی دیکەمان هەیە کوشتنە کوشتنی کەسەکانی بەرامبەرە ئەڵبەتە کۆمەڵێک پاڵنەر هەیە کە ئەوانەی باس کراون بۆ ئەوەی کەسێک پەنا بەرێتە بەر ئەوەی بەرامبەرەکەی بکوژێ جا ئەو بەرامبەرە کەسی نزیکی خۆی بێ یان کەسی هەر کەسێک بێ بەشێک لەو پاڵنەرانەی کە باسەکرێ لە ئەنجامی بیرکردنەوە و باوەڕی هەڵەیە کە ئەم کەسە لایە دروستە بێ وەکو تۆڵە سەندنەوەیەک و هێنانەوەی بیانوو بۆ ئەوەی ئەم کەسەی بەرامبەری لەناو بەرێ بەشێک لەو بیانوانەی کە هەیەتی کە وا ئەزانێ ئەم کەسەی بەرامبەری سەرچاوەی نەهامەتەکانی ئەمە ئەم کەسە بەرپرسە بەربەستە لە هێنانەدی ئامانجەکان و خواستەکانی ئەم کەسە، بۆیە بە لەناوبردنی ئەم کەسە وام لێ دێ من بگەم بەو حەز و ئارەزوانەی کە خۆم هەمە، جا ئەو حەز و ئارەزوانە بەشێک لەوەیە دەستخستنی پارە و موڵک و سامانە، بەشێک لەوەیە غەریزەیەکە لە غەریزەکان، غەریزەی جنسی بێ هەرچ غەریزەیەک بێ کە ئینسان هەیەتی کە وات لێ ئەکا تۆ بگەی بەو غەریزە، هەر شتێک هەبێ کە من وام وام لێ بکا باوەڕەکەم بۆ دروست ئەبێ باوەڕێک هەڵە لە بەرامبەر ئەوەی کە تۆ ڕێگری لە بەدیهێنانی خەونێکی منە من واکەم بە لەناوبردنی تۆ من بگەم بەو خەونم ئەمە پاڵنەرێکە پاڵنەرێکی تر هەیە ئەو کەسانە هەر وەکو نەخۆشینێک حەز ئەکەن حەزیان لە خوێنە حەزیان لە کوشتنە چونکە ئێستا ئەوانەی کە کەسانی تر لە ناوە بن و ئەیکوژن کاتێک پرسیاریان لێکەن ئەڵبەتە پرسیار و توێژینەوەی زۆر جوان هەیە لە وڵاتە ئەوروپیەکانە کە من وردەکاریەکانی بەشێکم خوێندوتەوە ئەوەیە کە هەیانە هەر بۆ حەز وەکو حەز نەشوەیەک لەزەتێک چێژبینینێک کە بەرامبەرەکەی بەخوێن بینین حەزەکە ئەو کەسە لە ناو بەرێ بەشێکی ترمان هەیە وەکو دەسەڵاتێک من حەزەکەم لەم ماڵە لە ئاستێکام ئیتر من دەسەڵاتم هەبێ لەم ماڵە باوکم براکەم خوشکەکەم ژنەکەم ڕێگرە لە هێنانەدی و ئەو خواستانەی کە من هەمە بۆ ئەوەی منم. گەورەی ئەم ماڵە، منم بڕیار بەدەست، ئیشەکا لەسەر ئەوەی ئەم کەسەی بەرامبەرمانە لەناو بەرێ بۆ ئەوەی من بگەم بە ئامانجەکانم کە یان خەونەکانم ئەوەی کە من لە هەمە. بەڵام یەک شتی سەرەکی ئەوەیە کە ئەم باوەڕانەی کە ئێمە هەمانە زۆر جار باوەڕەکانمان هەڵەن، ئەم باوەڕانەی کە لە بەرامبەرە ئێستا بۆ نمونە ئەگەر من ئەم باوەڕانەی کە ڕۆژانە بەرامبەر بە تۆ هەمە باوەڕێکم هەیە کە تۆ کاتت لێگرتووم، باوەڕێکم هەیە کە تۆ پارەم نایەیتێ، باوەڕێکم هەیە کە تۆ ڕێگری لەوەی من کەسێک دڵخوازی خۆم بهێنم بیخوازم بێ ئەوەی هۆکارەکانم بۆ ڕوون کەیتەوە، باوەڕێکم لا دروستە بێ کە کوشتنی تۆم لا ئاسانە بێ بۆیە هەموو کەسێک ئەو کەسانەی کە ئەم شێوەیەن هەموو شتەکان وەکو فشارێکی ناوەکی لایە دروست ئەبێ تەنها وەکو بەلەپیتکەی تفەنگێک ئێمە تفەنگەکە و سیلاحەکەمان داوەتە بەردەستی ئەگەڕێ بۆ فرسەتێکی لە ناکاوە ئەو کارە ئەنجامەدا بۆیە هەوڵە کوشتنەکانی بەرامبەر ئەوە نەبووە لە ناکایەکەوە ئەم کەسە ئەم کارە ئەنجام بدا بۆیە ئەم باوەڕی من ئەگەر بەسی سانیە باوەڕەکانمان بەرامبەر بە کەسێکا کە لە جەنگێکا دروست ئەبێ کەسەکانی دەوروبەرمان وا لەم لایە ناکا کە بڵێ ئەمانەی بەرامبەر دێن بۆ ئێمە کەسی دوژمنن ئەیانەوێ ئێمە بکوژن خاکمان داگیرکەن هەر لە چیرۆکی هابیل و قابیلیشا وابوو کە ئەم وایە زانی ئەو عەرز و ئاو لە حەسادەتا دروست بوو کە ئەو بەرامبەرە بکوژێ ئەم باوەڕانە خێزانەکان ئەبێ بەردەوام گیانی لێبوردەی و هاوکاری لە ناو ئەندامانی خێزانە بڵاوە پێ بدەن کە کەسان یعنی دوژمن کەم کەنەوە لە بەرامبەرەکانمان دام و دەزگا پەروەردەیەکان بەها کۆمەڵایەتیەکانی ناو بەها پەروەردەیەکان پەرە پێ بدەن کە ئێمە گیانی لێبوردنمان هەبێ لە ناو خێزانەکانە نەوەک گیانی تۆڵەسندنەوە و زۆر باش شەڕانگێزی. مامۆستا فەریق کاتمان زۆر زۆر کەم ماوە لە بە کورتی ئەگەر خۆپاراستنەکان چین واتە چۆن کەسێک لەلایەن دەروونی خۆی بپارێزێت لەوەی کە پەنا نەباتە بەر حاڵەتی خۆکوشتن یان کوشتنی کەسی بەرامبەری. بە تەئکید بەشێک لەوانەی ئێستا کە من و تۆ ئەم بەرنامەیە ئەکەین من و تۆ تا ئێستا بیرمان لەوە نەکردوێتەوە کەسێک بکوژین خۆمان بکوژین لە کاتێکشا هەمان تاکێکین لە ناو ئەو کۆمەڵگایە ڕەنگە دراوسێکەم و هاوڕێکەم پەنای بێتە بەر خۆکوشتن و ئەوانە بەشێکی پەیوەندی بە هەروەکو هۆکارەکانمان وت بەشێکی پەیوەندی بە خودی کەسەکە خۆیەوە هەیە تا چەند بتوانێ لایەنی ڕۆحی ئەو شتانەی کە پەیوەندە بەهێزی بکەم من یعنی وا لە خۆم نەکەم ڕەشبین بر و وام گۆشەگیر بم و تووشی خەمۆکی بم یعنی وەکو تاکێک بەردەوام ئاستی ڕۆشنبیری خۆم ببمە ئاستێک کە هەرگیز بیر لەوە نەکەمەوە کە شتێکی ئەوە بێ ئەو چیرۆکەی کە باسم بۆ کردی لە جەنگێکا کە من وا پڕ ئەکەن دەوروبەرم خێزانەکەم کۆمەڵگاکەم دوور بکەمەوە لەو کەسانەی کە ڕەشبینن وام لێ بکە کە من ئێستا بۆ من و تۆ لە جەنگێکاین ڕەنگە وامان پڕ بکەن کە بەرامبەر بە کەسەکانی تر بە دوژمن سەیریان بکەین و کوشتنیان ئاسان بێ لە هەمان کاتە ئەتوانم ئەم کەسە وا لێ بکەم گیانی لێبوردەی وای لێ بکەم کەسێک بە بەرامبەر مەسەلەن منیش وا بیر بکەمەوە کە ئەو کەسەی کە لە حزبی بەرامبەرمە کە لە جەبهەی بەرامبەرمە ئەویش وەکو من ناچار کراوە بێت بۆ شەڕ کەسێک کە کە لەبەر مەعاش هاتووە بۆ شەڕکردن ئەو ئامانجی ئەوە نییە من بکوژێ کەسێکی تر پڕێکە ئەگەر ئەم جۆری بیرکردنەوانەمانە بگۆڕین ڕەنگە بیرکردنەوە لە خۆکوشتن و ئەمانە لاواز بێ یان هەر نەمێنێ بەشێکیشی پەیوەندی بە کۆمەڵگەوە هەیە بەشێکیشی پەیوەندی بە دامودەزگاکانی دەوڵەتەوە هەیە بەڕاستی یعنی دامودەزگاکانی دەوڵەت ئەتوانن یعنی ڕاگەیاندن ئەتوانێت کە بەداخەوە بەشێکی زۆر کە گلەیمان لە دەزگاکانی ڕاگەیاندن هەیە کە ئیشیان لەسەر ئەوە کردووە کە ئەو کەسەی کە خۆی ئەکوژێ وەکو پاڵەوان پیشان بدرێ چیرۆکێکی جوانی وا بۆ خولق بکەن کە من و تۆ حەز بکەین ئەو پاڵاوانە بین کە هەموو کەسێک باسی ئەکات. زۆر جار یەت باسەکە ئەڵێ بۆ کوشتوتە ینی پەشیمانی لەو کارێک و دەڵێ پەشیمان نیم. بە تەئکید ڕاگەیاندن یعنی ئەو توێژنەوانەی کە لە ئەمریکا کراون ئەو درامانەی کە پێشکەش ئەکرێ ئەو قسانەی کە لە دامودەزگاکانە ئەبێ زۆر زۆر بە گەورە سەیری کەین چونکە ئەو زنجیرە درامانەی لە ئەمریکا ئەکرێ هەتا ئەو ڕۆژانەی کە هەواڵێکە بێتە هۆی کەسێکی سیاسی و ناودار خۆی ئەکوژێ چیرۆکەکانی خۆکوشتنی دوای ئەو زۆر زۆر زیاترەکە. زۆر سپاس بۆ مامۆستا فەریق حەمە ساڵە توێژەری دەروونی سپاس کە ئەم زۆر دەرفەتەت سپاس بۆ پێ ئێوە بەخشی. زۆر سپاس بۆ ئێوە. وەلازان دەچینەوە لای پەیامنێرانمان پەیامنێرمان ڕامیار عوسمان لە سلێمانی وەردەگرین ڕامیار سڵاوی خوا لێبێت و دوایین زانیاریەکان چین لای تۆ؟ ڕامیار ئەگەر گوێبیستی دەنگی من بیت زانیاریەکان چین و دوایین هەواڵەکانی شاری سلێمانی چین ئەگەر بۆمان بگوازیتەوە؟ بەڵێ سڵاوی خواتان لێبێت ئەم کاتەتان باش دیارە ئێمە ئێستا لە بەنداوی دوکانین لە قەزای دوکان. ئەمڕۆ ڕێکخراوی کوردستان بۆ هەمووان ینی دیدارێکی ساز کردووە بۆ بەڕێز ئەحمەی حاجی ڕەشید لەگەڵ بەرپرسانی بەنداوی دوکان سەبارەت بە گرفت و کێشەی فەرمانگە فیدراڵیەکان دیارە گرفت و کێشەی فەرمانگە فیدراڵیەکان جگە لە ینی هاوتانەبوونی موچە یان لەگەڵ کێشەی موچە بە بەراورد لەگەڵ فەرمانگە فیدراڵیەکانی دیکە کۆمەڵێک گرفتی دیکەشیان هەیە کە ئێستا لێرە لە بەنداوی دوکان قسەی لەسەر دەکرێت، بەتایبەتی ئەوەی کە لە ماوەی ڕابردوودا زۆربەی فەرمانگە فیدراڵییەکان واژۆیان کۆکردەوە قسەیان لەسەرەوە کرد کە مووچەکانیان بگەڕێتەوە بۆ سەر بەغدا، چونکە ئەمان فەرمانگەی فیدراڵین، بەڵام بەشێک لە مووچەکانیان لە هەرێمەوە دابین نەکرێت، ئەویش بە لێبڕینی 21% لە کاتێکدا فەرمانگە فیدراڵییەکان دەبێت بەبێ لێبڕین مووچەیان بەسەردا دابەش بکرێت و کێشەی مووچەیان نەبێت. ئێستا لەگەڵ کاک ئارام قسە ئەکەم سەرۆکی ڕێکخراوی کوردستان بۆ هەمووان بزانین ئەمڕۆ باس لە چی درەکرێ بۆچی ئەم کۆبوونەوەیان ساز کردووە کاک ئارام سوپاس دەکەین بۆ ئەحمەی حاج ڕەشید بانگ کراوە بۆ قسە لەگەڵ جەماعەتی بەنداوەکان نەکرێ ئایا بە قسەکردن لەسەر پرسی لێبڕینی مووچەیان کێشەی فەرمانگە فیدراڵیەکان ئەم کێشانە چارەسەرە بێ یاخود نا؟ تەبیعی لە درێژەی چالاکیەکانی ڕێکخراوی کوردستان بۆ هەمووان بە هاوکاری ڕێکخراوی NED ئەمریکی لە ئەمساڵدا بریتیە لە ئەنجامدانی 14 گفتوگۆی کراوە لەگەڵ نوێنەرانی پارێزگای سلێمانی لە پەرلەمانی عێراق لەگەڵ دائیرە فیدراڵییەکانی سنووری پارێزگای سلێمانی. یەکێک لەو فەرمانگانە فیدراڵیانەی کە ئێمە ئەمڕۆ هەڵمان بژاردووە بەڕێوەبەرایەتی بەنداوی دووکانە و بە خۆشحاڵیەوە بەڕێز کاک ئەحمەدی حاجی ڕەشید وەکو نوێنەری پارێزگای سلێمانی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق میوانداری بەڕێزیمان کردووە بۆ قسەکردن و گفتوگۆکردن لەسەر ئەو کێشە و گرفتانەی کە ئەم فەرمانگە فیدراڵیانە هەیانە وە هەروەها دواتر ئەم بەڕێزانە چۆن ئەتوانن چ کاک ئەحمەد چ وەکو خۆی و چ هاوکار بە هاوکاری لەگەڵ نوێنەرەکانی تری پارێزگای سلێمانی لە پەرلەمانی عێراق چۆن دەتوانن ئەم کێشە و گرفتانەی کە ئەمڕۆ ئەخرێتە بەردەست ئەم نوێنەرەی پارێزگای سلێمانی لە بەغداد بەدواداچوونیان بۆ بکەن چارەسەری کێشە و گرفتەکانیان کەن چەندێکی پەیوەندی بە هەرێمەوە هەیە بتوانن لەگەڵ وەزارەتی کشتوکاڵی هەرێما گفتوگۆ و ڕاگۆڕینەوە بکەن و چەندێکیشیان پێ ئەکرێت لە بەغداد بە حوکمی ئەمان نوێنەری ئەم پارێزگان بۆ کاتی خۆشی لە بانگەشەی هەڵبژاردنەکەیاندا ئاماژەیان بۆ ئەوە کردووە کە لە خزمەتی پارێزگاکە ئەبن ئێستا ئێمە ئەمڕۆ لەو ڕوانگەیەوە هاتوین ئەم کێشە و گرفتانەی ئەم بەڕێوەبەرایەتیە خەینە بەردەست بەڕێزیان بۆی لەگەڵ نوێنەرەکانی تری پارێزگای سلێمانی لە بەغدا فشارێک و بەدواداچوونێکی جدییان بۆ بکەن. کاک ئارام ئەوەنەی کە ئێوە لە شوورەوە بوون گوێ بیستی بوون زیاتر کێشە و گرفتی بەنداوەکانی دوکان و دەربەنیخان چی بوو یانی ئەگەر بە کورتی باسی بکەی؟ وەڵاهی کێشەکان ئەو بۆ خۆی کێشە مووچە بۆ خۆی کێشەیەکی سەرەکییە هەروەها کێشەی سیانەی بەنداوەکان کە ئەمە مەترسیەکی زۆر زۆر گەورەی لەسەر بەنداوی چ دوکان و دەربەنیخانێ ئێمە لە هەفتەی ڕابردووشا لەگەڵ بەنداوی دەربەندیخانە هەمان چالاکیمان ئەنجامدا ئەوانیش بە هەمان شێوە یانی ئەم کێشەیان هەیە کە بەنداوەکان لە مەترسیدان پێویستیان بە صیانەکردنەیە پێویستە نەسریەکی بەردەوام لە بەردەستیانە هەبێ کە زۆریش ناکەوێت چ لەسەر حکوومەتی هەرێم و چ لەسەر حکوومەتی ناوەندی عێراقی خاڵێکی تر مەسەلەی بوونی ستافی با بڵێین جانبی ئینسانیە لەناو فەرمانگەکانە کە ئەمان پێویستیان بە مۆزەفی تازە هەیە چونکە مۆزەفی تر مۆزەفە کۆنەکان ئەمانە خانەنشینە بن مۆزەفی تر جێگەیان ناگرێتەوە ئەمەش بۆ خۆی دیسان ئیشکالێکی ترە هەروەها لایەنی مەعنەوی و لایەنی ئیداریەکە بەرزکردنەوەی پلەی وەزیفی ئەم فەرمانبەرانە ئەمانە کۆمەڵێک سەرەکیترین ئەو کێشانەن کە لە زۆربەی دام و دەزگا فیدراڵیەکان و دام و دەزگاکانی هەرێمی کوردستانە کەڵەکە بوون و پێویستیان بە چارەسەرکردن هەیە پێویستیان بە فشار دروستکردن هەیە لەلایەن لایەنە پەیوەندیدارەکانەوە وەکو پێشتریش ئاماژەم بۆ کرد ئێمە بۆیە ئەمڕۆ ئەم نوێنەری پارێزگای سلێمانیمان هێناوە وەکو نوێنەری ئەم پارێزگایە ئەتوانێت چی بکات لە بەغا بۆ چارەسەرکردنی ئەم کێشە و گرفتانە؟ سپاس کاک ئارام. وەکو کاک ئارامیش ئاماژەی پێکرد یانی کاک ئەحمەی حاج ڕەشید وەکو نوێنەرێکی پارێزگای سلێمانی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق هاتووە ئەمڕۆ گوێ لە بەرپرسانی بەنداوی دوکان ئەگرێت بۆی کە بزانێ لە نزیکەوە گرفتەکانیان چییە بۆی دواجار بیکە بە پرۆژەیەک بۆی لە پەرلەمانی عێراق قسە لەگەڵ پەرلەمانی عێراق بکە و بیکە بە پرۆژەیەک بۆی کە بتوانێ کێشە و گرفتەکانی یانی بەنداوەکان و فەرمانگە فیدراڵیەکان چارەسەر بکا بە تایبەتی لە کێشەی مووچە و هەروەها ئەو گیروگرفتانی کە لە بەنداوەکان هەیە وەکو سیانە نەکردنی بەنداوەکە و هەروەها کەمی کارمەند و کۆمەڵێک بابەتی دیکە کە ئەمڕۆ دەکرێتە چوارچێوەی پرۆژەیەک و ئەحمەی حاج ڕەشید دواتر لە پەرلەمانی عێراق قسەی لەسەر دەکات بەڵێ. زۆر سپاس بۆ پەیامنێرمان ڕامیار عوسمان لە دوکانەوە لەگەڵمان نابووی سپاس بۆ زانیاریەکان. ئازیزان و خۆشەویستان بە یارمەتی هاوکارانمان لە پشتی کامێرە و کۆنترۆڵەوە بەرنامەی پەیامی ڕۆژمان پێشکەش کردن. داخوازین کە سەرجەم بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز بووبێت. تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین. خواتان لەگەڵ.